هەرسی ئەمڕۆمان بریتێ لە بەندی هاوەش. بێگومان ئێمە لە وانەکانی پێشووترا بەندێکی ترمان خەنکەویش بەندی ئایوانی بوو. ئەمڕۆ بەندی هاوبەشە خوێنین کە پێچەوانەی بەندی ئایوانی لە بەندی ئایۆنیە ئەو دوولایەنەی کە کالی چانەکرد یەکی چەند کانزا بوو ئەویکەیان ناکانزا بوو و لە کانزاوە هەمیشە ئەلەکترۆنی گوێزرایەوە بۆ ناکانزاوە هەردوو لاکە ئەبوون بە ئایۆن کانزاکە بوو بە ئایۆنی موجەب و ناکانزا بوو بە ئایۆنی سالب و بوو هۆیەوە بەندێکی کە کارەبایی دروست ئەبوو یا هێزێکی ڕاکێشانی کارەبایی لە نێوان بەرگە پێچەوانەکانە دروست ئەبوو. بۆیە تۆڕێکی گەورەی ئایۆنی دروست ئەبوو. لەو تۆڕەیە هەموو سیفەتەکانی ئەو ئاوێتەیەی تیادیاری ئەبوو. لە دەرسی ئەمڕۆمانە بەندی هاوبەش ئەخوێنین. لە بەندی هاوبەشە ئەو دوولایەنەی کە بەندەکە دروستەکەن هەردووچیان ناکانزان وادە هەردووچیان هاوشێوەن. کانزا لە بەندی هاوبەشە بەشداری ناکات بەڵکو تەنها ناکانزاکان یان ئەوە تا دوو گەردیلەی هەمان توخم کە ناکانزان یا دوو گەردیلەی جیاواز لە دوو توخمی جیاواز کالێکن لەگەڵ یەکا بە مەرجێک کە هەردووچیان ناکانزا بن. وا تا دیسانەوە ئەلێمەوە کانزا گەردیلەی کانزا توخمی کانزا لە بەندی هاوبەشە بوونی نییە. بێگومان ئێمە پێشتر لەوانەکانی ترا زانیاری زۆرمان وەرگرتووە لەسەر ئەوەی کە توخمەکان چەند جۆرێکن. یەکێک لەو جۆرانە بریتێ لە توخمی ناکانزا. توخمی ناکانزا ئەو توخمانن کە بەهۆی سیفەتی کیمیاییانەوە هەمیشە بەشداری کالێکی کیمیاوی ئەکەن بە وەرگرتنی ئەلەکترۆن یان ئەگەر ئەلەکترۆنی دەست نەکە وەریگرێ ئەو کاتە چیەکە هاوبەشی ئەکات یعنی بە دوو ڕێگە ناکانزاکان بە دوو ڕێگە ئەتوانن بەندی کیمیایی دروستکەن. ڕێگەی یەکەمیان ئەوەیە کە لە کانزاوە ئەلەکترۆن وەرگرێ ئەو کاتە بێ بە ئایۆنی سالب و کانزاکە ئەبێ بە ئایۆنی موجەب. ئەمە ڕێگەی یەکەمیان. ڕێگەی دووەمیان ئەوەیە کە هاوبەشی بکات لەگەڵ ناکانزایەکی ترە. ئیتر گرنگ نییە ئەو ناکانزایی تر ئایا گەردیلەی هەمان توخم خۆیت یا گەردیلەی توخمێکی ترە. گرنگ ئەوەیە ئامادەی تیابێ کە هاوبەشی بکا بە ئەلەکترۆنەکانی. چی وای لێکە کە ئامادەی تیابێت؟ تەبعاً سیفەتی کیمیاویەکەی ریزبوونی ئەلەکترۆنیەکەی ئەو ئەلەکترۆنانی کە لە هاوهێزیە لەبەری هاوهێزیە هەن کە پێیان وتێت ئەلەکترۆنەکانی هاوهێزی ژمارەیان ئەمانە کاریگەری هەیە لەسەر چالاکی توخمەکە و لەسەر جۆری چالاکیەکە. یعنی مەبەستمەوەیە جۆری چالاکیەکە ئایا ئەلەکترۆن هاوبەشی پێیەکە یا نایکە و ئایا بە خێرایی هاوبەشی پێیەکە زۆر چالاکە یا کەم چالاکە یا هێواش کارلێگەکە و بەو جۆرە کەواتە لە بەندی هاوبەشە دوو تەرەفەکە هەردووچیان دوولایەنەکە هەردووچیان ناکانزان. وەکو ئەم وێنەی کە لەیسە لەسەر ئەم سلایدە هەیە لێرەیە دوو گەردیلەی هایدرۆژینمان هەیە، هەر یەکێک لە گەردیلەکان ئەلەکترۆنێکی هەیە، بۆیە ئامادەیان هەیە کە هاوبەشی بکەن. تەماشا بکەین لێرەیە بە پێچەوانەی بەندی ئایۆنیەوە. لە بەندی ئایۆنیە پێکەوەلکان دروست نەبوو، بەڵکو هێزێکی چێشکردنی کارەبایی دروست ئەبوو لە نێوان ئایۆنەکانە. بەڵام لێرەیە ئەسڵەن ئایۆن بوونی نییە، بەڵکو دووگەردیلەکە ئەلەکترۆنەکانیان هاوبەشی پێیەکەن، واتە هەورە ئەلەکترۆنیەکەیان تێکەڵ بە یەک ئەکەن. هایدرۆژین هەورێکی ئەلەکترۆنی هەیە کە تەنها یەک ئەلەکترۆنی تێدایە. هایدرۆژینەکەی بەرامبەریشی هەورێکی ئەلەکترۆنی هەیە کە تەنها ئەویش یەک ئەلەکترۆنی تێدایە. ئەم دوو ئەلەکترۆنە، ئەم دوو هەورە ئەلەکترۆنە تێکەڵ ئەبن بە یەک، بۆیە دووگەردیلەکە پێکەوە ئەلکێن. کەواتە لە بەندی هاوبەشە پێکەوەلکانمان هەیە، بەڵام لە بەندی ئایۆنیە پێکەوەلکانمان نییە. ئیسا لەم وێنەیە زۆر بەڕوونی دیارە کە دووگەردیلەکە پێکەوەلکاون. لێرەیە بەم ڕەنگە ئاماژەم پێیاوە کە دووگەردیلەکە هەریەکەیان بە ئەلەکترۆنێک هاوبەشیان کردووە و کارێکیان کردووە کە هەورە ئەلەکترۆنیەکەیان تێکەڵ بەیەک کردووە و دووگەردیلەکەیان پێکەوەلکاندووە. هەروەها لەم سلایدەیە لە خوارترا سێ جۆر بەندی هاوبەش نووسراوە. تەماشاکە بە وێنەوە دیارە. جۆرێکیان دووگەردیلەکە هەریەکان بە یەک ئەلەکترۆن بەشداری ئەکەن
بهيك الكترون بشداري يكن لبرو يك بندي هاو باش دروس ابي بي او تري سينجل بوند سينجل بوند اما جاش اكري بشي بختك بمشي وبهلك ام هيدروجين هذا قلم هيدروجين يا هيك بي الكترونيك بشداريان كردو كواتا ام هيلي لنيوان يعني بريتي لبندي شي هاو باش و پیگاتو لچی پیگاتو لها باشی پیکرنی دو الکترون یکی شانی ام هایدروژینه او کانی هایدروژینه که ایتره هر وها جوری چی تر لبندی ها باشمانه اویش بندی چیه بندی دوانیه که پیوته دبل بوند لانگلیزی که لکولگه که پیوته بندی دوانی بندی دوانی چونه هر گردی لیک با دو الکترون بشداری اکا واتا چوار الکترون بشداری اکن لبنده که لبند يكما تنها دو الكترون بشداري انكرت هل يكان لقردي ليكو بلام لبند دوما هل قردي ليك بدو الكترون بشداري اكاواتا الكترون بشداري بيكراو كان بريتين لتشوار تشوار الكترون بشداري بيكرين وام تشوار الكترون بدو بندي هاو باش دروست اكن ام دو بندها هاو باشا بي او تري بندي دواني لنموني امان اوكسجين ام اکسیژنه لگل ام اکسیژنه هر یک هن بدو الکترون بشداری کردو و حتا دو بندی ها بش دروز بو یعنی هر هی لگل هم هیلانه بریتی لدو الکترون همیشه لبندی شیمیاوی ها لکتبی شیمیا ها لدرسی شیمیا که اخوانین اگر هیلک من هبو و حتا او هیلا بریتی لدو الکترون الکترون ایشان لم سر الکترون ایشان لو سر یعنی الکترون ایشان لم گردی لیو و الکترون اکی تریان لو گردی لیو بشداری کردو همو بندی شیمیایی پیک دید لدو الکترون استلی را دو هلمان هیا کواتا هل یکم یان دو الکترون و هل دوم یان دو الکترون کواتا چوار الکترون بشداری ام بند شیمیایی کردوا جوری سیم یان بریتی لبندی سیانی تماشا کن لیره نمونه نایتروژین من دانا و نایتروژین پنج الکترون لبرجی داره و هی لبره و آماده بسی الکترون بشداری بکه هر نایتروژن یک بسی الکترون بشداری کرد که وقتا سی بند دروز بوده و اجماری او الکترونانی بشدار بون لدروز کنی سی بند که بریدین لشش الکترون سیانیان لم نایتروژنی دست راست و سیانیان لد نایتروژنی که دست چپ و هر هیلگلم هیلانه آماده با یک بندی شیمیایی و یک بندی شیمیاییش آماده با بشداری پیکرنی دو الکترون که وقتا لیره سی هلمانه یعنی سی بند مانه هر بندی کش دو الکترون که واتا شش الکترون بشداری کردوه و دو نایتروژینه که پیکه و لکاوه هر وها لهمان ام سلایده دو وینه تریش دیاره لخواروی سلایده که تماشا کن وینه لای راست و وینه لای چپ که بریتین لدو بندی هاو بش بندی لای راست یعن بریتیه لبندیک که ریگ نیه دیاره زور برونی دیاره که بندیش ریگ نیه بلام بندی لای چپ یان بندی کی ریکه ما بس من لریک و ناریک چیه لبندی امی لای چپا دو گردی لکه هاوشی و یکن یان او تا زور نزیکن لیکه ولا بهای کارو سالبیته یعنی کارو سالبیته یان همان شیوه یان نزیکن لیکه ولا براوا هر دو گردی لکه به همان هیز و به همان حزو آرزو الکترونکان چیه شکن بو خویان بویا الکترونکان به شویش ریکوپیک دا بش ابن هور الکترونیکا به شویش ریکوپیک دا بش به بسره دو گردی لکیا بو بندکه بندی کی ریک درچه بلام لا نمونه امید لای د سر راستا دو گردی لکه هاو شیو نین جیاواز لکارو سال بیتا بو نمونه ام گردی لیان فلورا امید لای د سر چپیش هایدروژن به گومان فلور کارو سال بیتی زور زور برزه و هایدروژن کارو سال بیتی کمتر لا فلور لبر او فلور به هزه چی زورتر الکترونکان چیش اکا بو خوی و لانجامی او هور الکترونیکا لخوی کو اکاتوا هور الکترونیکا لخوی کو اکاتوا و هور الکترونیکا لای گردی لکی تر بجه اهله و کو بجه اهله برگی چی کاربایی موجب در اکوه چن هور الکترونیکا لی دور کوه تو اونه برگی کاربایی که بیستره به پیچوانه و گردی لکه ای دست راست چون که الکترونیکی کش کرده با خوی هورا الکترونیکی زور لخوی که کرده تا و چری الکترونی زیادتره لبره و برگیشی کاربای سالبی تیاد دروس ابه و حتی چری که زورتر به چری هورا الکترونیکا برگه که بهستره به لبره و لم جوره انا
بەندەکە پێوتێ بەندی ناڕێک یا بەندی جەمسەر گرتوو بەندی جەمسەر گرتوو چونکە ئەلەکترۆنەکان کە بەشداریان کردووە جەمسەرێکیان گرتووە و جەمسەرێکیان بەرراوە کەواتە جەمسەر گرتووە بەڵام لە میترییانە بەندی جەمسەر گرتوو نییە بەڵکو بەندێکی ڕێکە کەواتە لە خوێندنی ئەم بابەتەمانە ئێمە بەندی هاوبەشە خوێنین زانی من کە بەندی هاوبەش کارێک ئەکا کە دوو گەردیلەکە پێکەوە ئەلفێنێت لە ڕێی هاوبەشی پێکردنی ئەلەکترۆنەکانەوە و سێ جۆر بەندمان هەیە کە بەندی یابەندی تاکە و بەندی جووتە و بەندی سیانیە بەندی جووت پێشەوەترێ بەندی دوان لە ئینگلیزیەکەش هەریە ناوی هەیە سینگل بۆند دەبل بۆن لەگەڵ تریبل بۆند هەروەها شتێکی کەشمانزانی هەر لە ڕێی ئەم سلایدەوە ئەویش ئەوەیە کە دوو جۆر بەندی هاوبەشمان هەیە جۆرێکیان بەندی ڕێکە ئەویش کاتێک ڕێک ئەبێ کە دوو گەردیلەکەی کە بەشداریان کردووە هەردووچیان هاوشێوە بن یا زۆر نزیک بن لە یەکەوە لە کارەسال بێتە و بەندەکەی تریان کە بەندێکی ناڕێکە و بەندێکی جەمسەر گرتووە کاتێک دروسەبێ کە دوو گەردیلەکە زۆر جیاواز بن لە کارەسال بێتە یەکێکیان زیاتر ئەلەکترۆنەکان بۆ خۆی چێش بکات ئەم سلایدە ئاماژە بە ئەوەکە کە ئێمە بە پێی خشتەکە خشتەی خولی بۆ ڕوونکردوینەتەوە کە سێ جۆر توخممان هەیە جۆرێکیان ڕەنگە سوورەکە یا ڕەنگە پەمایەکەی کە بریتێ لە توخمە کانزاکان جۆرێکیان ڕەنگە سەوزەکەی کە بریتێ لە توخمە نیمچە کانزاکان و توخمە زەردەکانیش پێوێتە توخمە ناکانزاکان توخمە ناکانزاکان کۆمەڵەیەکیان لێ جیاکەینەوە کە بریتێ لە توخمە سستەکان بۆ لەبەرووی بەشداری کالێکی مەوی ناکەن و جگەلەوە جگە لەم توخمانی کەلێرەیە هەن ژمارەیان فلۆرە ئۆکسجینە نایترۆژینە کاربۆنە هایدروژینیشان لەگەڵایە هایدروژینیشان لەگەڵایە هەروەها کلۆرە گۆگردە فۆسفۆرە برۆمە سیلینیۆمە یۆدە ستاتینە ئەمە توخمە ناکانزاکان کەواتە بەندی هاوبەش لە نێوان تەنها ئەم توخمانەیە دروست ئەبێ کە ئاماژەمان پێیە تەماشاکەن تەنها ڕەنگە زەردەکە ئەویش کۆمەڵێکی تیانیە کە بریتین لە هیلیۆم نیۆن ئەرگۆن کرپتۆن زینۆن رادۆن ئەم توخمانە بەشداری کالێکی شیمیاوی ناکەن کەواتە ژمارەی ئەو توخمانەی کە بەشداری ئەکەن لە بەندی هاوبەشە و بەشداری ئەکەن لە دروست بوونی ئاوەتەی هاوبەشە ئەم ژمارەیە یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە یانزە دوانزە دوانزە توخممان هەیە کە بەشداری ئەەکەن لە دروستکردنی ئاوێتە هاوبەشەکانە و بێگومان ئەمانە ئەنیشمانێکی زۆر زۆر لە ئاوەتەی هاوبەش دروست ئەەکەن هەرچەندە ژمارەکەشیان کەمە شتێکی تریش هەیە بابیرمان نەچێ ئەویش ئەوەیە کە تەنها ناکانزاکان نین کە بەشداری ئەەکەن لە دروستکردنی ئاوێتە هاوبەشەکانە بەڵکو هەندێک جار ئەم توخمە نیمچەکانزایانەش هەر بەشداریەکەن لە دروستکردنی ئاوێتی هاوبەشە ئەویش بە هاوبەشی پێکردنی ئەلەکترۆنەکانیان بۆ نمونە توخمی سیلیکۆن لەگەڵ ئۆکسجینە ئەمە سیلیکۆنە کە چواردە ئەلەکترۆنی هەیە لەگەڵ ئۆکسجینە هاوبەشی بە ئەلەکترۆنەکانی بەرگی دەرەوەیەکە کە چوار ئەلەکترۆنی هەیە ئەمان شێوەی کاربۆن چوار ئەلەکترۆنی هەیە کەواتە ئەتوانێ دوو بەندی هاوبەش دروستکات لەگەڵ ئۆکسجین بۆ شێوەیە نیمچەکانزاکانی تریش بەشداری ئەەکەن و ئاوێتەی هاوبەش پێک ئەهێنن یعنی تەنها توخمە ناکانزاکان نین بەڵکو هەندێک جار توخمە نیمچەکانزاکانیش بەشداری ئەەکەن لە دروستکردنی ئاوێتە هاوبەشەکاندا بێگومان پێشتر باسمان کردووە کە دوو زۆر بەندمان هەیە ئەوەیکی ئێمە ئیخوێنین تەبەن بەند لە چیمە بەندی تریشمان هەیە بەس ئێمە ئاماژەی پێ ناکەین و ناخوێنین بۆ نمونە بەندی هاوڕێکمان هەیە ئێمە تەنها بەندی ئاوێنی و بەندی هاوبەشە خوێنین بەندی ئاوێنی لەم جۆرەیە ئەلەکترۆنەکان ئەگوێزرێنەوە لە گەردیلەیەکەوە بۆ گەردیلەیەکی تر و ئەبنا هۆی دروستبوونی دوو ئاوێنی بارگە پێچەوانە و ئەبنە هۆی هێزی چێشکردنی کارەبایی بەڵام لە بەندی هاوبەشە ئەلەکترۆنەکان هاوبەشیان پێ ئەکرێ ئەلەکترۆنەکان ناگوێزرێنەوە لە گەردیلەیەکەوە بۆ گەردیلەیەش کە لەبەرەوە ئایۆن دروست نابێت بەڵکو ئەلەکترۆنەکان هاوبەشیان پێ ئەکرێت و هەردوو گەردیلەکە پێکەوە دەلکێن بە هۆی ئەو هاوبەشی پێکردنەوە و بەرگی دەرەوەیان پڕ ئەەکەن بەهۆی ئەم هاوبەشی پێکردە
هەر یەشێک لەو گەردیلانە بەرژی دەرەوەی پڕەکە بەهشت ئەلەکترۆن و ئەبێتە هۆی جێگیری. یعنی جێگیری بە دوو شێوە بەدەستێ دیات ئەوەنە ئەیانەوە تا بە گوێزانەوەی ئەلەکترۆن لە کانزا و بۆ ناکانزای ئەوە تا هاوبەشی پێکردنی ئەلەکترۆن لە نێوان دوو ناکانزایە لە نێوان دوو. How can you tell if a bond is ionic or covalent? چۆن بزانین ئەو بەندەی کە هەمانە ئایۆنی ئەبێ یان هاو بەشە بێت؟ طبعا لە ڕێگەی چیەوە؟ لە ڕێگەی ئەلەکترۆنگەتیڤیتیەوە کە بریتە لە کارۆسال بێت. بەهای کارۆسال بێت هەمیشە لە گوگڵ ئەگەر بۆی بگەڕی یا لە کتێبە کیمیاییەکانە لە هەر جێگایەکە بۆی بگەڕی بەهای کارۆسال بێت کراوە بە خشتێک و لە خشتەکە هەمووی بە ڕوون و ئاشکرا دیارە. تەماشا کە ئەمە نمونەیەکە لەو خشتەیە. هەر توخمێک بەهای کارۆسالبێتی خۆی لەسرە لە خشتەکەیە فرانسیۆم و سیزیۆم کەمترین بەهای کارۆسالبێتیان هەیە کە بریتە لە 0.7 پاولی و توخمی فلۆر بەرزترین بەهای کارۆسالبێتی کە بریتە لە 4. ئیتر لەو بەینەیە هەموو زیاکە. هەتا بەرەولای ڕاست بڕۆین کارۆسالبێت زیاکە و هەتا بەرەولای چەپ بڕۆین کارۆسالبێت کەمەکە. لەسەریشەوە بۆ خوارەوە هەتا لەسەرەوە بین بۆ خوارەوە لە خشتەکەیە کارۆسالبێت کەم ئەکات. کارۆسالبێت خۆی چییە؟ کارۆسالبێت ئێمە لە بندێکە دوو تەرەفمانەیە، دوو گەردیلەمان هەیە و ئەم دوو گەردیلە هەریەکەیان بە ئەلەکترۆنێک بەشداریان کردو و بندیشان دروست کردووە. ئایا لەم بەندەیە ئەو دوو ئەلەکترۆنە بەڕێکی ڕائەچشترێن بۆ هەردوو گەردیلەکە یان بەنایەکسانی ڕاکێشتن؟ کەواتە کارەسالوێت بریتێ لە توانای گردیلە بۆ ڕاکێشانی ئەلەکترۆنەکان. توانای گردیلە بۆ ڕاکێشانی ئەلەکترۆنەکان لە چییە؟ لە بندێکی کیمیاویە، نەگەم و ئەلەکترۆنەکان، تەنها ئەو دوو ئەلەکترۆنی کە لە بندەکە بەشداریان کردووە. بریتیە لە توانای گردیلە بۆ ڕاکێشانی ئەلەکترۆنەکان لە یەک بەندی کیمیاویە و ئەو گردیلەی کارۆسالبێتی زۆرتر بێ ئەلەکترۆنەکان بۆ خۆی زیاتر کێش ئەکات. ئەو گردیلەی کارۆسالبێتی زیاتر بێ ئەلەکترۆنەکان بۆ خۆی زیاتر کێشەکات. ئەوەشی ئەو گردیلەش کە کارۆسالبێتی کەم بێت توانای نیە کە ئەلەکترۆنەکان بۆ خۆی کێش بکات، بۆیە ئەلەکترۆنەکان لێی دوورەکەونەوە، هەورە ئەلەکترۆنەکە لێی دوورەکەوێتەوە. وتمان بۆ دۆزینەوەی بەهای کارۆسالبێت ئەگەڕێنەوە بۆ ئەو خشتەی کە باسمان کرد لە خشتەکەیە بەهای دوو کارۆسالبێتەکە ئەدۆزینەوە هی دوو توخمەکە. ئێمە لە بەندێکا دوو توخممان هەیە، دوو گردی لەمانەیە، بزانین ئەمیان چەنە و ئەویان چەنە لە خشتەکە ئەیدۆزینەوە لە یەکی دەرەکەین. کاتی ئەگەر بەهاکە لە 1.7 زیاتر بوو، یعنی فەرقەکەیان جیاوازیەکەیان کە دەری ئەکەیت، بۆ نمونە ئیسە لیتیۆم یەکە و فلۆر چوارە، کەواتە جیاوازی نێوانیان زۆرە، بۆیە ئەلەکترۆن لە لیتیۆمەکە ئیجۆزێتەوە بۆ فلۆرەکە و ئەو بەندەی لە نێوانیان دروستە بێ بەندێکی ئایۆنیە. خۆ ئەگەر لە 0.4 بۆ 1.7 بوو جیاوازیەکە، ئەو کاتە بەندەکە ئەبێ بە بەندێکی هاوبەش. ئەگەر جیاوازی نێوان کارۆسالبێتی دوو توخمەکە لە 1.7 کەمتر بوو و لە 0.4 زیاتر بوو، ئەوە بەندەکە بەندێکی هاوبەشە. خۆ ئەگەر لە 0.4 کەمتر بوو، ئەوە بەندەکە بەندێکی هاوبەشە. بەڵام چییە؟ بەڵام ناجەم سەرگرتووە، یعنی بەندێکی ڕێکە، بەندێکی ڕێکە. لێرە بە ڕوون و ئاشکرا دیارە ئۆکسجین و هایدرۆژین. هایدرۆژین بەهای کارۆسالبێتی 2.1، بەڵام ئۆکسجین بەهای کارۆسالبێتی 3.5. جیاوازی نێوانیان چۆن دەرێنین؟ بچووکەکە لە گەورەکە دەرەکەین، ئەکاتە 1.4. کەواتە ئەم بەندە بەندێکی ئایۆنی نییە، چونکە نەگەشتۆتە 1.7. لە 1.7 زیاتر نییە جیاوازیان، جیاوازیان لە 1.7 کەمترە، کەواتە بەندێکی هاوبەشە. ئایا هاوبەشی ڕێکە یا جەمسەرگرتووە؟ مادەم لە 0.4 زیاترە، کەواتە بەندێکی هاوبەشی جەمسەرگرتووە. بە چ جەمسەرێکە ڕۆشتوون ئەلەکترۆنەکان؟ ئەلەکترۆنەکان هایدرۆژینان لە جێشتووە بەلای ئۆکسجینەکە ڕۆشتوون، چڕی ئەلەکترۆنەکە زیاتر بۆ ئۆکسجینەکە حساب بکرێ و بارگێکی کارەبایی سالە بچێتە سەر ئۆکسجین و بارگێکی کارەبایی موجە بچێتە سەر هایدرۆژینەکە. بێگومان ڕێگەیەکی ئاسانیش هەیە بۆ ئەوی کە ئێمە بزانین ئەو بەندە بەندێکی هاوبەشە یا بەندێکی ئایۆنیە یا بەندێکی جەمسەرگرتووە. ئەگەر هەردوو لایەنەکە کانزا بوون، ئەوە بەندەکەی نێوانن بەندێکی کانزاییە.
خو اگر یەکێکیان ناکان زابوو ئەوی تریان کان زابوو ئەوە بەندەکەی نێوانان بەندێکی ئایۆ نیە. بەڵام ئەگەر هەموو لایەنەکە یعنی هەردوو لایەنەکە ناکان زابوو نەن مێتال بوو ئەو کاتە زۆر بە ئاسانی ئەتوانین بڵێن چی ئەین بڵێن بەندەکە بەندێکی هاوبەشە کۆڤەلن بۆن یعنی هاوبەش کۆڤەلن بۆن یعنی هاوبەش. و ئەگەر مێتاڵەکان یعنی کانزەکان لەگەڵ ناکانزەکانە کالێکیان کردبوو ئەو بەندەکەی نێوانیان بەندێکی ئایۆ نیە بێ. خو ئەگەر ناکانزاکان لە نێوان خۆیانە هاوبەشیان کردبوو ئەوە کە بەندەکە بەندێکی هاوبەشە بێ بەندەکە بەندێکی هاوبەشە بێ. لە خشتەی خولیا هەتا دوو توخمەکە نزیک بن لەیەکەوە کە جیاوازی کارەسالبێتیان کەمە و هەتا دوور بن لەیەکەوە بۆ نمونە فلۆر و بۆڕۆن تەماشاکەن چونکە دوورن لەیەکەوە ئەم دوو ئەم چوارە فلۆر و بیریلیۆم ئەو یەک و نیوە ئەم چوارەکەەوە تا هەتا دوور بن لەیەکەوە لە خشتەکەیە جیاوازی کارەسالبێتی نێوانیان زۆرە و هەتا نزیک بن لەیەکەوە جیاوازیەکە کەمە. وەکو وتمان دوو جۆر بەندی هاوبەشمان هەیە ئەوە تا هاوبەشی جەمسەرگرتووە ئەوە تا هاوبەشی ناجەمسەرگرتووە واتە ڕێکە بە جەمسەرگرتووەکە لە ئینگلیزیەکە پێوێتێ پۆلار کۆڤەلن بە ناجەمسەرگرتووەکە پێوێتێ نان پۆلار کۆڤەلن نان پۆلار کۆڤەلن. باشە بزانین جەمسەرگرتووەکە چییە؟ لە هاوبەشی جەمسەرگرتووە لە بەندی هاوبەشە ئەگەر جەمسەرگرتوو بێ ئەلەکترۆنەکان هاوبەشیان پێ ئەکرێت بەڵام یەکێک لە گەردیلەکان ئەلەکترۆنەکانی بەندەکە زیاتر ڕاچێشە بۆچی؟ وەکو وتمان چونکە کارەسالبێتی بەرزە ئەلەکترۆنەکان کاتێکی زیاتر بە دەوری ئەو گەردیلەیە ئەسوڕێنەوە کە کارەسالبێتەکەی زۆرترە و بەرزترە. لە بەندەکەی ترا کە بەندی ناجەمسەرگرتووە ئەلەکترۆنەکان بە یەکسانی هاوبەشیان پێ ئەکرێت هەردوو گەردیلەکە لە کارەسالبێتە هاوشێون هیچیان ناتوانن زاڵن سەر ئەوی کەیانە بۆیە لە نێوان دوو گەردیلەیەکە هەور ئەلەکترۆنەکە بە شێوەیەکی یەکسان دابەش ئەبن. Properties of covalent compounds بۆیە من جارجار وشە ئینگلیزیەکان ئەخوێنمەوە بەکارێنێم بۆ ئەوی کە جوێزکەمان ڕابێت مامۆستای کیمیا پێویستە یا مامۆستای زانست بە شێوەیەکی گشتی پێویستە زمانی ئینگلیزی خۆشی بەهێز بکا وردە وردە بتوانێت خۆی پێش بخات. Covalent compounds generally have much lower melting and boiling points than ionic. مەبەستی لێرە ئەوەیە بە شێوەیەکی گشتی ئاوێتە هاوبەشەکان هەر هەموویان ئەگەر هەموویان سێرکین هەموویان پلەی شلبوونەوە و پلەی کوڵانی نزمتریان هەیە لە ئاوێتە ئاوێنیەکان پلەی شلبوونەوە و پلەی کوڵانی نزمتریان هەیە لە ئاوێتە ئاوێنیەکان یعنی مەبەستمان ئەوەیە ئاوێتە ئاوێنیەکان پلەی کوڵان و پلەی شلبوونەوەیان بەرزە بەڵام ئاوێتە هاوبەشەکان پلەی شلبوونەوە و کوڵانیان نزمە. بەڵام ئەم قسەی من ئەوە ناگەێنێ کە ئاوێتەی هاوبەشمان نەبێت پلەی کوڵان و پلەی شلبوونەوەی بەرز بێ بەڵێ هەمانە ئاوێتەی وامان هەیە ئاوێتەکە هاوبەشیشە بەندەکەی نێوانیان هاوبەشیشە بەڵام لەبەر ئەوەی ڕێخستنێکی وا گەردیلەکان ڕیز بوون تۆڕێکی گردیان پێکهێناوە هاوشێوەی تۆڕە ئاوێنەکەی کە لە پێشە باسمان کرد لە بەندی ئاوێنی ئەمانیش تۆڕێکی گردی دروست ئەکەن و بە شێوەیەکی ڕێک و پێک دابەش ئەبن و بەندەکان زۆر بەهێزن لەبەرەوە ئەمانیش پلەی کوڵان و پلەی شلبوونەوەیان زۆر بەرزە یعنی هەندێک ئاوێتەی هاوبەش هەیە پلەی کوڵان و پلەی شلبوونەوەی بەرزە بەڵام هەموو ئاوێتەکان نا بە شێوەیەکی گشتی نزمە. هەروەها ئاوێتە ئاوێنیەکانیش ئەوانیش هەر هەموویان بەرز نین ئیشی تایە پلەی کوڵان و پلەی شلبوونەوەی نزمە بەڵام بە شێوەیەکی گشتی حسابیەکەی هەموویان چین هەموویان پلەی شلبوونەوە و پلەی کوڵانیان بەرزە کەواتە مەبەستمەوەە ئیستیسنا هەیە بۆ ئەم یاسایی کە ئێمە باسی یەکەین بۆ ئەم سیفەتی کە ئێمە باسی یەکەین ئێمە ئەڵێن ئاوێتە ئاوێنیەکان پلەی شلبوونەوە و پلەی کوڵانیان بەرزە و ئاوێتە هاوبەشەکان پلەی شلبوونەوە و پلەی کوڵانیان نزمە بەڵام ئەمە هەموو کاتێک نا هەندێک جار ئیستیسنا هەیە بۆ ئەم قسەی کە باسمان کرد ئەویش پەیوەندی بە چیەوە هەیە یا پشت بە چی ئەبەستێ پشت بە شێوەی ڕیزبوونی گردیلەکان ئەبەستێ ئایا توانیویانە تۆڕێکی وای بەهێز دروستکەن تۆڕێکی گردی دروستکەن کە وابکەن کە وزێکی زۆر هەڵمژن لە کاتی شلبوونەوە لە کاتی کوڵانە ئەگەر وابێ بۆ نمونە ئۆکسیدی سیلیکۆن هەم سیلیکۆن و هەم ئۆکسجینەکەش چین هەردووچان
ناکان زان بەڵام لەگەڵ ئەوەشە پلیشی شلبوونەوەی زۆر بەرزیان هەیە و پلیشی کوڵانی زۆر بەرزیان هەیە بۆچی چونکە توانیانە تۆڕێکی گردی دروستکەن و وزێکی زۆریان پێویست بێ بۆ ئەوەی کە لە یەک جیاوە بنەوە صفاتی دووەم لە صفاتی ئاوێتە هاوبەشەکان ئەڵێ covalent compounds are soft and squishy compared to any compounds anyway یعنی بە شێوەیەکی گشتی ئاوێتە هاوبەشەکان بە بەراورد لەگەڵ ئاوێتە ئاوێنەکان نەرمترن بەڵام ئەمە ئەوە ناگەیەنێ کە هەموو ئاوێتەیەکی هاوبەش نەرم بێت ئاوێتەی هاوبەشمان هەیە زۆر ڕەقە بەڵام هەموو ئاوێتە هاوبەشەکان ئەگەر تەماشاکەین زۆربەی هەرە زۆریان چین نەرمترن بەڵام ئاوێتە ئاوێنەکان ڕەقترن و هەمیشە لە دۆخی ڕەقیان ئاوێتە ئاوێنەکان بەڵام ئاوێتە هاوبەشەکان لە هەر سێ دۆخەکەیە هەن هەندی ئاوێتەی هاوبەشمان هەیە لە دۆخی شلیایە هەندێکمان هەیە لە دۆخی گازیایە و هەندێکمان هەیە لە دۆخی ڕەقیایە بەڵام بەنیسبەت ئاوێتەی ئایۆنی و نیمان لە دۆخی گازی و لە دۆخی شلیا بەڵکو هەموو ئاوێتە ئاوێنەکان لە دۆخی ڕەقیان خاڵی سێم لە صفاتی ئاوێتە هاوبەشەکان ئەڵێ covalent compounds یعنی ئاوێتە هاوبەشەکان tend to be more flammable زیاتر ئارەزووی ئەوە ئەکەن کە چی بن کە گرگرتوو بن قابلی سوتان بن than ionic compounds ئاوێتە هاوبەشەکان زیاتر قابلی سوتان لە ئاوێتە ئاوێنەکان بەڵام ئایا دەرچوون نییە لەم ڕێسایە بەڵێ دەرچوون هەیە لەم ڕێسایە وەکو دوو ڕێساکەی تریش یا دوو سیفەتەکەی تریش یعنی مەرج نیە هەموو ئاوێتەیەکی هاوبەش قابلی سوتان بێت بەڵام بە زۆری ئاوێتە هاوبەشەکان قابلی سوتانن و بە زۆریش ئاوێتە ئاوێنیەکان قابلی سوتان نین یەکێکی تر لە خاڵە گرنگەکان لە سیفاتی ئاوێتە هاوبەشەکان ئەڵێ covalent compounds don't conduct electricity in water یعنی ئاوێتەی هاوبەش تەزووی کارەبا ناگەیەنێ لە ناو ئاوە بەڵام ئاوێتەی ئایۆنی ئەیگەیەنێ نمونەی ئاوێتەی ئایۆنی چییە خوێکانە بۆ نمونە خوێکەیتە ئاوە ئایا ئەم خوێک کارەبا ئەگەیەنێ یان ئەیگەیەنێ لە ئاوەکە بەڵێ ئەیگەیەنێ بۆچی ئەیگەیەنێ چونکە خوێکە لە ناو ئاوەکە هەڵ ئەوەشێ بۆ ئایۆنی موجەب و سالب کاتێک کە دوو جەمسەری کارەبا ئەکەیتە ناو ئاوەکەوە ئەو ئایۆنانەی کە هەڵوەشاون لەناو ئاوەکە یا بەسەربەستی ئەجوڵێن ڕائەشێشرێن بۆ دوو جەمسەری کارەبایەکە سالبەکان ئەچن بۆ جەمسەری موجەب و موجەبەکان ئەچن بۆ جەمسەری سالب بەوەی ئەوە کارەبا ئەگەیێنن بەڵام ئاوێتە هاوبەشەکان ئەم حاڵەتیان نییە نابن بە ئایۆن لەبەر ئەوە کارەبا ناگەیێنن بەڵام دیسانەوە یینەوە ئەڵێن چی ئەڵێ هەندێ دەرچوون لەم یاسایە هەیە بۆچی هەیە هەندێ ئاوێتە بۆ نمونە لە دەرسە بۆم باس کردوون وەکو ئاوێتەی ترشەکان ترشی گۆگردیکە ترشی نیتریکە ترشی سیتریکە ترشی هایدرۆفلۆریکە ترشی هایدرۆکلۆریکە ترشی هایدرۆبرۆمیکە ترشی سرکیکە ترشی نیتریکە ترشی فۆسفۆریکە ئەم ترشانە خۆیان بریتین لە ئاوێتەی هاوبەش یعنی هەموو ئەو گردیلانەی بەشداریان کردو لە دروستکردنی گردەکە لە دروستکردنی ئاوێتەکە هەمیان ناکانزان و ئاوێتەکە ئاوێتێکی هاوبەشە بەڵام هۆکارێک هەیە کە ئەبێتە هۆی بوون بە ئایۆن ئەبێتە هۆی هەڵوەشانی یەکێک لە بەندەکان ئەویش بریتێ لە چی بریتێەوەی لە ترشەکانە هەمیشە بەندی هایدرۆژینێک لە هایدرۆژینەکان یان زیاتر بەندێکی زۆر لاواز ئەبێ بە هۆی جەمسەرگرتوویەوە زۆر لاواز ئەبێ بۆیە بە ئاسانی لە ئاوەکە تێک ئەشکێت و هایدرۆژینەکە بەسەربەستی بە شێوەیەکی ئایۆنی موجەب ئەچێتە ناو ئاوەکەوە و بەشەکەی ترشی بە شێوەی ئایۆنی سالب ئەچێتە ئاوەکەوە کەواتە ترشەکان لەناو ئاوا هەڵەوەشێن بۆ ئایۆنی موجەب و سالب بۆیە ئەوانیش کارەبا ئەگەیێنن ئەوانیش کارەبا ئەگەیێنن کەواتە ئایا هەموو ئاوێتە هاوبەشەکان تەزووی کارەبا ناگەیێنن نەخێر زۆربەی هەرە زۆریان نایگەێنن بەڵام هەندێکیان ئەیگەێنن لەوانەی کە ئەیگەێنن بریتێ لە چی بریتێ لە ترشەکان لێرە نمونەی چەند ترشێکمان هەیە بۆ نمونە ئەمەی خوارەوە ترشی گوگردی کە ئێشتو ئێسۆفۆر
هەم ترشی بۆ گردیکە ئەم دوو هایدرۆژینە بە شێوەیەکی لاواز یا بەندەکەیان لاوازە بەسراوەتەوە بم گۆگرداتەوە بۆیە بەندەکە تێک ئەشکێ و ئەم هایدرۆژینە ئەچێتە ناو ئاوەکەوە وە گۆگرداتەکەش بە هەمان شێوە هایدرۆژین بە شێوەی ئاوێنی موجب وە گۆگرداتیش بە شێوەی ئاوێنی سالب یا بۆ نمونە ئەمە ترشی هایدرۆکلۆریکە تەماشاکە گەر ئیسە بیکەینە ئاوە چی لێ بەسەریە تەماشای نمونەکەکان ئەمە ترشی هایدرۆکلۆریکە HCL کەیکەینە ئاوەوە هەڵ ئەوەشێت چکە بەندەکەیان بەندێکی جەمسەرگرتووە زۆر زۆر لاوازە بە هۆی جەمسەرگرتوویەکەوە CL-ەکە سالبە و هایدرۆژینەکە موجبە تەماشاکە لە ئاوەکەیان چیان لێ بەسەرهاتووە HCL-ەکان هەڵوەشاون بوون بە ئاوێنی موجب و ئاوێنی سالب ئاوێنی هایدرۆژینی موجب و ئاوێنی کلۆری سالب بۆیە کاتێک کە جەمسەری کارەبایی ئەمەیان تەماشاکەن ئەمەی لای دەسە چەپ جەمسەری کارەبایی سالبە ئەمەشیان لای دەسە ڕاست جەمسەری کارەبایی موجبە کاتێک کە ئەمە ئەکەینە ناو ئاوەکەوە ئەم دوو جەمسەرە ئەم ئاوێنانەی ناو ئاوەکە کە بریتین لە ئاوێنی هایدرۆژین و ئاوێنی کلۆر کە لە ئەسڵا خۆیان چی بوون لە ئەسڵا خۆیان بریتی بوون لە ترشی هایدرۆکلۆریک بەڵام لە ئاوەکەی هەڵوەشاون کاتێک کە دوو جەمسەرەکە ئەکەینە ئاوەوە ئەم ئاوێنانە هەر یەکەیان بۆ جەمسەرە پێچەوانەکە ئەڕوا بۆ نمونە ئەم کلۆرانە هەموویان کە ژمارەیان ملیارەها ملیارەها کلۆری موجبە کلۆری سالبە ببورن هەموویان بە چه ئاراستەی گەڕۆن بە ئاراستەی دەسەر ڕاست ئەڕۆن بە ئاراستەی جەمسەری موجب ئەڕۆن و ئاوێنە موجبەکانی هایدرۆجین کە ئەوی ژمارەیان ملیارەها ملیارەها لەناو ئەم ئاوەیە بە ئاراستەی جەمسەری سالب ئەڕۆن بە ئاراستەی دەستە چەب ئەڕۆن بۆیە ئەم حەرەکەیە کە دروستە بێ ئەم جوڵەیە دروستە بێ ئاوێنەکان بە دوو ئاراستەی جیاواز ئەڕۆن ئەمە ئەبێ بە هۆی گەیاندنی کارەبایی ئەمە ئەبێ بە هۆی گەیاندنی کارەبایی بۆیە ئەڵێین ترشەکان هەرچەندە ترشەکان ئاوێتەی چین ئاوێتەی هاوبەشن ئیسەمە لێرە HCL هەردووشان چین هەردووشان ناکانزان و ئاوێتەکە ئاوێتێکی هاوبەشە بەڵام بەندەکەی نێوانیان بەندێکی جەمسەرگرتووە و جەمسەرگرتوویشی زۆر بەهێزە کلۆر بە هەموو شێوەیەک ئەلەکترۆنەکانی چێش کردووە بۆ خۆی و هایدرۆژینەکەی بێبەش کردووە بۆیە لە ئاوە یەکسەر بەندەکە ئەشکێت و کلۆرەکان سەربەست ئەبن لە جوڵەیە و هایدرۆژینەکانیش سەربەست ئەبن لە جوڵەیە کلۆرەکان بە شێوەی ئایۆنی کلۆری سالب و هایدرۆژینەکانی بە شێوەی ئایۆنی هایدرۆژینی موجب و جوڵەیەک پەیاکەن لە کاتی دانانی جەمسەری کارەباییە دانانی دوو تەلی کارەبایە لەناو ئاوەکەیە لە بازاری خۆمان بە شێوەیەکی بازاری پێڵێن گەرم و سارد یا سارد و گەرم جەمسەری سارد و جەمسەری گەرم ئەم دوو جەمسەرە کێکینە ئاوەکە جەمسەرە موجبەکە ئاوێنە سالبەکان کێشەکە و جەمسەرە سالبەکە ئاوێنە موجبەکان کێشەکە و ئەبێتە هۆی جوڵەیەک لەناو ئاوەکەیە ئەم جوڵەیە ئەبێتە هۆی گەیاندنی تەسووی کارەبایی یەکێکی تر لە سیفەتی ئاوێتە هاوبەشەکان بە گشتی وزەی شلبوونەوە وزەی بوون بە هەڵمی ئاوێتە ئاوێنەکان بەرزترن و وزەی شلبوونەوە و وزەی بوون بە هەڵمی یعنی ئەو وزەی کە پێویستە بۆ شلبوونەوەی ئاوێتەیەکی ئاوێنی بەرزترە لە وزەی کە پێویستە بۆ شلبوونەوەی ئاوێتەیەکی هاوبەش هەروەها بوون بە هەڵمیشان بە هەمان چیەوە ئەو وزەی کە پێویستە بیەی بە بیبەخشی بە ئاوێتەیەکی ئاوێنی زۆر بەرزترە بۆ ئەوی ببێ بە هەڵم وەک لەوەی ئەو وزەی کە ئەیبەخشی بە ئاوێتەیەکی هاوبەش بێگومان ئاوێتە هاوبەشەکان سیفاتی تایبەت بە خۆیان هەیە ئەوەی کە تایسە ئێمە بیست بێتمان ئاوێتە ئاوێنیەکان هەموویان لە دۆخی ڕەقیان ئەوەش ئەگەڕێتەوە بۆ ئەو تۆڕە بلوورییە بەهێزەی کە دروستیەکەن ئاوێنەکان دروستیەکەن بەڵام لە حاڵەتی ئاوێتەی هاوبەشە تۆڕی بلووریمان نییە بەڵام گردەکان یەکتر کێشەکەن گردەکان بە شێوەی تاک هەن بە شێوەی تاکی سەربەخۆ هەن بەڵام هێزی کێشکردنێک هەیە لە نێوان گردەکان جا ئەو هێزی کێشکردنەی لە نێوان گردێک و گردێکی ترا هەیە ئەوە کاریگەری هەیە لەسەر سیفاتی گشتی ئەو ئاوێتەیە بۆ نمونە ئەوەی لە وێنەکەی دیارە لە دەستە چەپەوە وێنەی
گردەکانی ئاوە سێ گردی ئاومان وێنە کێشاوە بۆ ئەوەی کە کاریگەریەکە دەربخەین. ئەم سێ گەردە دوورن لە یەکەوە و لە تۆڕێکی گردیە دروست نەبوون، یعنی تۆڕێکیان دروست نەکردووەکو ئەوی کە لە ئاوێتە ئاوێنەکانە بینیمان چۆن تۆڕێکی بلووری ڕێک و پێک لە نێوان ئاوێنەکانە دروستە. بلێرێ ئەوەمان نییە، ئەسڵن ئاوێنمان هەر نییە و ئەم گردانە گردی سربەخۆن، تاکی سربەخۆن، وەکو تاکەکانی نێوان کۆمەڵگە تاکی سربەخۆن. بەڵام لەگەڵ ئەوەشا گردەکان ژمارەیان زۆرە و پەیوەندییەکی لاواز هەیە لە نێوان ئەم گردە و گردێکی ترە، لە نێوان ئەم گردە و گردەکەی تەنیشتە. ئەمە گردەکانی ئاوە، سێ گردمان هەیە، تەماشاکەن، سێ گردمان هەیە. ئەم گردانە بۆ یەکتر کێشەکردن بە هێزێک لە حاڵەتی ئاوە پێی ئەوترێ بەندی هایدرۆژینی. ئێستا تۆزێکی کە باسی ئەوەکەین کە بەندی هایدرۆژینی چییە؟ بەڵام لەم حاڵەتەیە پێی ئەوترێ بەندی هایدرۆژینی بۆچی؟ چونکە دروست ئەبێت ئەم بەندە لە نێوان هایدرۆژینێکی ئاو و ئۆکسجینێکی ئاوێکی ترە. تەماشاکەن، ئێمە ئیسە لێرە سێ گردمان هەیە. ئەو بەندانەی نێوان گردەکان خۆیان، ئەمە ئەم بازنە سوورەیان، ئەمە گردێکی ئاوە، ئەم بازنەی کە شەنگردێکی ئاوە، ئەوە شەنگردی چاکەوە. سێ گردمان هەیە. ئەم گردانە خۆیان لە نێوان خۆیانە، تەماشاکە، هایدرۆژین و ئۆکسجین بەندێکی هاوبەشەیە لە نێوانیانە و ئۆکسجین و هایدرۆژینەکەی ئیش بەندێکی هاوبەشەیە لە نێوانیان. کەواتە بەندێک هەیە لە ناو گردەکە خۆیدا، لە ناو گردەکەیە، وەکو ئەم نمونەی کە لێرە ئەمە نووسراوە، ناو گردەکان کە بە ئینگلیزی بێتە ئینترامۆلیکولەر. ئینترامۆلیکولەر ئەم بەندە بەندێکی جەمسەرگرتووە، زیاتر ئەلەکترۆنەکان بەلای ئۆکسجینە ڕۆشتوون و هایدرۆژینان بەجێشوە، بۆیە ئۆکسجین بەندێک بارگێکی کارەبای سالمی چۆتە سەر و هایدرۆژین بە بارگێکی کارەبای موجبی چۆتە سەر. بە هەمان شێوە ئەم بەندەی تریشان هەر بە هەمان شێوە بەندێکی جەمسەرگرتووە. ئیستا ئەم بەندە بەندێکی بەهێزە لە نێوان هایدرۆژین و ئۆکسجینەکەیەوە، بەم جۆرە بەندانە کە لە ناو گردەکە خۆیدایە پێی ئوترێ ئینترامۆلیکولەر، ئینترامۆلیکولەر بۆندین. بەڵام بەندێکی تریش هەیە ئەمەی کە تەماشای ئەم بازنەی و ئەم بازنەی ترکە، بەم جۆرە هێڵە پچڕپچڕا وێنە کێشراوە لە بینی ئەم هایدرۆژینەی ئاوێکیان کە بارگێکی کارەبایی موجەبی بەسەرەوەیە، لەگەڵ ئۆکسجینی گردێکی ترە، گردێکی هاوسێیە، بەندێک دروست ئەبێ، هێزێکی ڕاکێشان دروست ئەبێ. بۆچی؟ چونکە بارگی کارەبایی موجەب و بارگی کارەبایی سالب هەیە. تەماشاکەن، بەم بەندە ئەوترێ بەندی هایدرۆژینی، بەندی هایدرۆژینی. ئەم جۆرەیان لە چ جۆرەکە؟ ئەمە پێی ئەوترێ ئینتەرمۆلیکولەر، یعنی بەندی نێوان گردەکان. سەیری کە ئەمە گردێکمان هەیە و گردێکی تریشمان هەیە، ئەو بەندەی ئەم گردە لەگەڵ ئەو گردەیە ئابەستێتەوە، پێی وتێ بەندی نێوان گردەکان. بەڵام ئەوەی لە ناو گردەکە خۆیان هەیە پێی وتێ ئینترامۆلیکولەر، یعنی بەندی ناو گردەکە خۆی. بۆیە دوو جۆرمان هەیە، ئینترا لەگەڵ ئینتەر، ئینترا نێوان دوو بەشی جیاوازە. ئینترا هی ناو گردێک خۆیەتی، بەندی ناو گردێک خۆیەتی. کەواتە ئیستا ئەگەر وەکو تەمرین بیکەین، ئەم بەندە ڕەشا لە بینی ئۆکسجین و هایدرۆژینە ئەمە چییە؟ ئەمە ئینترایە، یعنی ناو گردەکە خۆیەتی. ئەمەی تریشان ئینترایە، ئەمەی تریشان ئینترایە، ئەمەشان هەر ئینترایە، ئەمەشان هەر ئینترایە، ئەمەشان هەر ئینترایە. کەواتە ئەمانە بەندی ناو گردەکانن. بەڵام بەندی نێوان گردێک و گردێکی تر پێوێتە ئینتەرمۆلیکولەر، ئینتەرمۆلیکولەر یان بەندی نێوان گردەکان. ئەوەی کە کاریگەری هەیە لەسەر دۆخی مادەکە کامەیانە؟ بریتیە لەم بەندە کە بە ڕەنگی سوور وێنە کێشراوە، ئەم بەندەیان کە بە ڕەنگی سوور وێنە کێشراوە. ئەگەر ئەم بەندە بەهێز بێ، زۆر بەهێز بێ، هەتا بەندەکە بەهێز بێ، کاریگەری هەیە لەسەر دۆخی مادەکە، بەرەو چی ئەبا؟ بەرەو ئەوەی ئەبا کە مادەکە بچێتە دۆخی ڕەقیەوە. و ئەگەر ئەم بەندە لاواز بێت، ئەوە کاریگەری هەیە مادەکە ڕەنگە شل بێتەوە. یان ئەگەر بەندەکە هەر زۆر زۆر لاواز بێت، ئەو کاتە ئەو ئاوێتە ئەچێتە دۆخی گازیەوە.
كواتا أوي كاريجري هي لسر دوخي مادة كانوا طبعا مادة شي باسكين يا آيتي شي باسكين آيتا وبشكان بريتيا لبندي نيوان قردك وقردي شيتر بندي نيوان قردكان بندي نيوان قردكان كاريجري يعني هي لسر شي لسر دوخي مادة كالرقبة يا شلبي يا غازبة وكاريجري هي لسر بلاي شلبونو بلاي كولان بلاي شلبونو بلاي كولان أما شان نمونة جترة أما CH3CH2OH أما كحولي أثيلي من هي إيثانول من هي بيش أوتي كحولي أثيلي وبيش أوتي إيثانول هردو ناوكي هي تماشاكن أماش قرديكا أماش قردي جترة يعني دو قرد من هي ليرة أو بندي ناو قردك خوي بيان أوتي بندي ناو قردكان بإنجليزي بيوتي intramolecular forces intramolecular forces يعني هذي نيوان هذي ناو قردك خوي اما انا بهيزن طبعا ام قردي باراستوا وشكل شي تايبتي ياوتي وصفتي تايبتي ياوتي بلام لقل اوشا هذي شي تريج هيا كاو هيزا شيا قردكان ابستيتو بيكو اما نيوان هيدروجيني قرد ام قرديان لقل اوكسجيني قردكيتر هيدروجين لقل اكسجيني قرد شيتر بتايبتي ليرا بي او تري بندي هيدروجيني چونك بندك لنيوان هيدروجيني قرديك واكسجيني قرد شيتر هيدروجيني قرديك لقل اكسجيني قرد شيتر اويش بوشي دروز بوتشكا هيدروجين كارو سالبتي لاوازا بويا اكسجينك الكترونكاني تشيش كدو بوخوي وبندك جمسا قلتو بوا هيدروجين باقي كهربائي موجبي چوتسر به همان شیوا امیکشان اکسیژنکه برگی کربای سلبی شده سر بوی ام برگی کربا سلبه چه شکلی بو برگی کربا موجبه که بالا هم هزی چش کردنی لاوازه هزی شی نیوان گردکانه هزی شی نیوان گردکانه و تالی ریا اما جوان پی او اما ان پی او تری انتر مولیکولر فورسز یعنی هزی نیوان گردی کو گردی شی تر هزی نیوان گردکان بالا هم بمانی تر همین که لسر و آماشی پیره و همیان چین همانی تر جگه لر نقطه نقطه که اوانی تر همیان بندی ناو گردک خوین که واتر لناو گردکان دان پیوته انترامولیکولر انترامولیکولر باش اویلی ره پیوندی هی با صفاتی گشتی آویتا کوا وکو پلی شلبونه و وکو پلی کولان وکو دوخی ماده که اوی که پیوندی پیوه و پشتی پیوه بسره بریتیا لچی بریتیا لم بندان كبي وتري انتر موليكولر فورسز بندي نيوان قردك كان اقر بندك بهز بي او هيزي شي زوري او ابو اويكا او اويتيا قردكاني ليك جاكينو واقر بندك لاواز بي او بلايشي جرمي كم بندكان اشكين وقردكان ليك ابنو وابن بماديشي هلمين كواتا شي بيوندي هي بدوخي ماده كانوا بتايبت من ديكاني وكو بليش البونو وبلي كولان او او هزا لاوازاني نيوان قردكان كزور لتايبت من ديكاني ايوتا هوا شغان دياريكا وان ليه دكان كببنا ايوتي غاز يا ايوتي شل يا ايوتي الرق واتا او هزي قردكان بيكا ودبستيتا ودوخي ماده كو بليش البونو وبلي بون بهلمي ماده كا دياري دكات يعني ايوتا هوا شكا دياري دكات لسلايدا كاني بيشوترا باسي او مانكر بونا سينوي اواتيشي هاو باش سيري اكين سيري بيغاتا كي اكين سيري راما كي بي ار مان هي لقل ان اي تو اس او فور كي بي ار بريتيل اواتيشي ايوني لقل ان اي تو اس او فور هردوشان اواتي اينين بوشي شنك اللي بيغاتي اواتا كي كان زايتيا يما شاء الله كي بي ار كي هي كبوتاسيوم بوتاسيوم بريتيل كانزا ولا گوگرداتی سودیوم اگه شاید سودیومی تیه سودیومش بریتیه لیه ماده چی کنزه لیه تخمشی کنزه که واتا مادم کنزه من هیا و نا کنزه من هیا که واتا امانه چین ام دوانی سروا امانه آیوتی آیونین بلا هم سیری ام دو آیوتی خوارتر کن سی او تو لگل سی ایش فور لهر دو شان اگر تماشا کن کنزه تیانیه سی او تو هر دو تخمکا سی لگل او کربون و اکسیژن هر دو شان نا کنزن كوات ام اويتي ما دام كان زيت يعني اويتي كي هو باشا ولا نموني دوم يعني CH4 سي كربونه
و ايش هيدروجين و هر دوشان نا كانزان كواتا كانزايت يعني لميانا بويا امش هتشي هر اويتيشي هاو بشا كواتا بشويشي قشتي اماني اوبلين بو ناسي نوي اويتي اكزور باساني سيري بيغاتا چي ميا يكين اگر كانزا و نا كانزا هبو او اويتك ايوانيا خو اگر هر دوشي يا همو تخمكاني كا اويتكي لي بيغاتوا مرجنية تنها دوان من هنده جار سيانا چوارن همو تخمكان اگر ناكان زابون او آواتك آواتيشي هاو بشا بلا مهندي حالتي شمانه ابي زيرك بين تماشا كان لم نموني تراك الاخواره كلوريدي امونيوم كلوريدي امونيوم بلا همو او تخماني كا ام آواتيان بيكينا او ناكان زان هم كلور ناكان زايا هم هيدروجين هم نيتروجين بلا من قلوشا ام آواتي آواتيشي چيا آواتيشي آيونيا بوچي چونك كلوري سالب وكو آيونيك هاتو ايشي قلتو لقل چي لقل آيوني امونيوما كا بشويش قشتي باقيش كاربائي موجبي لسر يعني وكو دو بشمان هبه وايا يعني وكو اتمان اما دو بشمان هبه بششان بشي آيوني امونيوما بشويش قشتي لقل آيوني كلوريد آيوني كلوريد بارقي سالبا و آيوني امونيوم بارقي موجبا ممشي ويا تماشي املاكا يسالي رأي ما كلور ما هيك هرشيه ناكان زي بلان بشوي ايون ايوني سالب وايوني امونيوم ما هيك خويلة اصلا NH3 بوا هيدروجين اشي موجب هاتو تسري بوا با امونيوم بوا با NH4 بلان بارجيش كاربا موجبي لسركواتا هر دو ايونكا هم امونيوم وهم كلوريد يكتري ان چش كتو با هوي بوني بارجي سالو بارجي موجبه آواتیش هم پیگه ناوه آواتکا استلیره آواتیشی چیه هاو بارگه ها چون که بارگه سالبو موجب یکسانن بیک بلام لیره ایما چی من هیا ایما تنها ناکان زمانه تنها ناکان زمانه که واتا بحسابی اوی که لپیش رو باسم که او خالی سروه اگر اوات تماشای که این مادم هموی ناکان زمانه که واتا ببلین چی که واتا ببلین اما آواتیشی هاو باشه نخیر لیره اکیوین حالاوه چونکه ام آیاتی که هاوبش نیه بالکو بندیشی آیونی هه لنجوان برگی سالبو برگی موجبه که وقت اما آیاتیشی آیونیه و پیدا شونه ویب کن به انگلیسی که یه intramolecular forces پیدا شونه ویب کنم جاره به زمان انگلیسی intermolecular forces يعني شيء يعني هزكاني نيوان قردكان أم بندا كا بهالي شيء بشر نسراو أما أو هزيك لنيوان قرديك وقرديش يتراي قرديك وقرديش يتراي وتم لحالتي آوا شنك لنيوان هيدروجيني قرديك وأكسجيني قرديش يتراي بي أوتر بندي هيدروجيني بلام أم بندا خوي الأصل شيء بي أوتر بندي نيوان قردكان يعني الإنجليزية بيوتي intermolecular bond باشا بابين سروا يكم جار باسي چيكين intermolecular force are attractive forces between molecules كواتا هزي راششان لنيوان چيا لنيوان قردكانا كواتا كاميا intermolecular force لميوانيا بريتيا لچي بريتيا لأم هيلا بشر بشر يعني أم بندي نيوان أم قردا لدستي راس أو قردي تريان لدستي چب بلام چی تریش منه؟ intramolecular forces منه. intramolecular forces hold atoms together in a molecule. کوانتا جوری چی تر منه؟ لناو گردک خویایتی. لناو گردک خویایتی. بون منا اما گردشی آوا. لناو گردی آوا که دو بند منه. یکی چند لنوان اکسیژن و ام هیدروژن. ای که لنوان اکسیژن و هیدروژن کیتره؟ كواتا ما في بيوتر intramolecular يعني بندي ناو قردك خوي بندي ناو قردك خوي وأماش تشيك أما قردك بيك وأبستي قردك خوي لخويا بيك وأبستي بلام intramolecular أويك قرديك لقل قرديكي كا بيك وأبستي واتا قردكان بيك وأبستي توا جالي ريا أمي أماشا بشتيك بكم كا باسي هيزي أو بندانا بكم زان كامين بيسترا اگر ایم بمانه وی، اگر ایم بمانه وی، ام بند هیدروژینیا بشکنین. کاتکه او بند هیدروژینی منش کن،
ئەو بەندە هایدرۆژینی خۆی لە خۆیان گردەکانی ئاوی بە یەکەوە بەند کردووە و دۆخی شلی بەخشیوە بە ئاوەکە. یعنی ئەوەی کە ئاوی والێ کردووە شلبێ بریتێ لەم بەندە. بۆی ئەگەر ئێمە بتوانین ئەو بەندە بشکێنین ئاوەکە چی لێت؟ لە دۆخی شلیەوە ئەگۆڕێ ئەبێ بە دۆخی گازی بۆچی؟ چونکە ئەو بەندە نامێنە لە نێوان گردەکانە گردەکان سەرربستە بن بە ئارزی خۆیان ئەفر نەچنەوەەوە. بۆیە ئێمە ئەگەر بمانەوێ ئاو بخێنە لە دۆخی شلیەوە بکەینە دۆخی دۆخی گازیەوە ئەو کاتە چیەکەین وزەی پێبخشین یعنی ئەخینە سەر ئاگر بە وزەی گەرمی ئەتوانین ئەو بەندانە بشکێنین. باشە ئەو وزەی کە پێویستە بۆ شکاندنی ئەم بەندە زۆر کەمترە وەک لە وزەی کە پێویستە بۆ شکاندنی گردی ناو ئاوەکە خۆی گردی ناو بەندی ناو گردی ئاوەک یعنی ئەم بەندە زۆر زۆر وزەی پێویستە بۆی بشکێنین بەڵام ئەم بەندەیان ئەوەندەی پێویست نیەیسە بابزانین چەنی پێویستە بەراورد دیەکەین ئینتەرمۆلیکولەر لەگەڵ ئینتراۆلیکولەر بۆ ئەوەی کە ئاو لە دۆخی شلیەوە بخێنە دۆخی گازیەوە یعنی ڤاپۆرایزی بکەین 41 کیلۆ جوڵمان ئەوێ بۆ یەک مۆڵ ئاو یعنی یەک مۆڵ ئاو یەک مۆڵ ئاو کە 80 گرام ئاوەکە ئەگەر بمانەوێ لە شلیەوە بیخێنە دۆخی گازیەوە پێویستە چەند وزەی بێنە پێویستە 41 کیلۆ جوڵ وزەی گەرمی ببەخشین بە ئاوەکە بەڵام ئەگەر بمانەوێ ئاوەکە لێک هەڵبۆشێنین ها ئەمە گردی ئاوەکەیە ئاوەکە لێک هەڵبۆشێنین بەندەکانی نێوان هایدرۆژین و ئۆکسجینەکە بشکێنین ئاوەکە لە ئاوی بخین یعنی ئاوەکە نەمێنێ ئەو کاتە ئەو گردە هەڵ ئەوەشێ ئەبێتەوە بەچی ئەبێتەوە بە هایدرۆژین و ئۆکسجینەکە بەجیا ئەبێتەوە بە گازی هایدرۆژین و گازی ئۆکسجین بۆ ئەوەی کە ئەم کردارە بکەین پێویستمان بە چییە؟ پێویستمان بەوەیە ئەگەر 80 گرام ئاو بێنین لە پەرداخێکە پێویستمان بەوەیە کە ئەکاتە یەک مۆڵ لە ئاو پێویستمان بەوەی 930 کیلۆ جوڵ وزەی پێ ببەخشین بۆ ئەوی کە ئەو بەندانە بشکێنین و ئاوەکە بژێڕینەوە بۆ ئەو توخمانەی کە لێی پێگاتەوە ئەو توخمانەی کە لێی پێگاتەوە بێگومان توخمەکان چین توخمەکان گازی هایدرۆژین و گازی ئۆکسجینە کەواتە کامیان بەهێزترە بێگومان بەندی ناو گردەکە خۆی زۆر زۆر بەهێزە و بەراورد ناکرێت تەماشاکە بۆ ئەوی بەندی نێوان گردەکان بشکێنین 41 کیلۆ جوڵمانەوێ بۆ هەر مۆڵێک بەڵام ئەگەر بمانەوێ بەندی ناو گردەکە خۆی بشکێنین و ئاوەکە وەکو ئاوەتەیەک هەڵبۆشێنینەوە و بیژێڕینەوە بۆ ئەو پێکهاتە ئەساسیانەی کە دروستیان کردووە کە بریتین لە گازی هایدرۆژین و ئۆکسجین پێویستمان بە چەنە پێویستمان بە 930 کیلۆ جوڵە تەقریبەن 25 هێندە وزەی پێویستە 25 هێندە وزەی پێویستە ئەوەی کە تا ئێستا بۆمان ڕوون بووبێتەوە ئەو هێزەی کە لە نێوان گردەکاندا هەن بریتین لە هێزی کارەبایی یعنی کێشکردنی کارەبایی کەواتە ئەبێ بارگەی کارەباییمان هەبێت بارگەی کارەباییمان هەبێت ئەم بارگانە پێچەوانەی یەکن یەکتر کێشەکەن ئەمە لە فیزیاشا خوێنوتانە لە کیمیاشا هەمان مەبدە و ئەمان بنچینە هەیە کە لەسەری ئەڕۆین بنەمای یەکتر کێشکردنی گردەکان بریتێ لە بوونی بارگی کارەبایی بوونی بارگی کارەبایی ئێستا ئەم ئاوە کە لەم وێنەیە هەیە ئەم ئاوە بارگێشی کارەبایی موجب هەیە لەسەر هایدرۆژینەکان و بارگێشی کارەبایی سالب هەیە لەسەر ئۆکسجینەکان بۆچی پێشتر باسمان کردووە هۆکارەکەی ئەوەیە کە هایدرۆژینەکان کارۆسالبەتیان لاوازە بەڵام ئۆکسجینەکان کارۆسالبەتیان بەرزە بۆیە ئۆکسجینەکان هەڵەسن بە کێشکردنی ئەلەکترۆنەکانی بەندەکە و ئەلەکترۆنەکان زیاتر لە دەوری چێ سوڕێنەوە دەوری ئۆکسجینە سوڕێنەوە و ئۆکسجینە بن بە بارگەی سالب و هایدرۆژینە بێ بە بارگەی موجب یعنی بارگەی موجب هەڵەگرێ کەواتە لێرەیە چیمان هەیە بارگەی کارەبامان هەیە ئەو بارگە کارەبایە وا ئەکا گردێک لەگەڵ گردێکی ترا یەکتر چێش بکەن گردێک لەگەڵ گردێکی ترا یەکتر چێش بکەن لە حاڵەتی ئاوە ئەو بەندە بەندێکی بەهێزە چونکە بارگەیشی کارەبای تا ڕادەیەک تۆزە بەهێزمان هەیە هەرچەندە خۆی لاوازە بەڵام ئەگەر بەراوردی کەی بە حاڵەتەکانی تر لێرە بەهێزترە
کەواتە ئەوەی کە گردەکانی ئاو ئەبەستێتەوە بەیەکەوە بریتە لە چی؟ بریتە لە بەندی هایدرۆژینی. بەندی هایدرۆژینی بەهۆی چیەوە دروست بووە؟ بۆهۆی ئەو بارگە کارەبا موجبەی سەر هایدرۆژین و ئەو بارگە کارەبا سالبەی سەر ئۆکسجین. خۆگەر ئەو بارگە کارەبایانە نەبووایە؟ ئەوە ئەو بەندە دروست نەیە بوو، ئەو کاتە ئاو لە دۆخی چیا بوو؟ لە دۆخی شلیانە بوو، چکە گردەکان یەکتریان چێژ نەکرد. بەڵکو ئاو لە دۆخی گازیا بوو. کەواتە بوونی ئەو بارگە کارەبایە تەماشاکە چەند گرنگی هەیە بۆ ئەسڵەن بۆ بوونی ژیان لەسەر زەوی. تەنها ئۆکسجین و هایدرۆژین کارۆسالبێتیان ئاوا نەبووایە و ئۆکسجین سالب نەبووایە و هایدرۆژین موجب نەبووایە، ئەم بەندە دروست نەیە بۆ، ئەو بەندە دروست نەبووایە، ئاو بەم شێوەیە ئیستا کە هەیە لە دۆخی شلیایە دروست نەبوو بەم سروشتەی ئیستەی سەرزەوی، یعنی لەم پلەیگەرمیە ئاو ئەچوە دۆخی گازیەوە و بۆ حاڵەتش تەبەن ژیان بەردەوام نەبوو. ئەوەی لێرە ئەمانەی ئاماژەی پێبێن چەند جۆر هێز هەیە لە نێوان تەنۆڵکانە؟ سێ جۆرن. لە بەهێزترین و بەلاوازترین جۆرێکیان پێوێتە بەندی هایدرۆژینی، و جۆرێکیان پێوێتە دایپۆل، و جۆرێکیان پێوێتە هێزەکانی ڤاندەرڤاڵس. تەبعاً ئەمە لە هەموو حاڵەتەکانە ئەبێ چی هەبێت، هەم لە بەندی هایدرۆژینی ئەبێ بارگی کارەبای موجب و سالب هەبێ، هەم لە دایپۆڵە و هەم لە هێزەکانی ڤاندەرڤاڵسە. ئەبێت بارگەیەکی کارەبایی موجب تا ڕادەیەک بەهێز یا لاواز بوونی هەبێ بۆ ئەوەی ئەم بارگانە یەکتر چێش بکەن و ئاوێتەکان گردەکانیان بۆ یەکتر چێش ببن. ئەگەر ئەوە نەبێ هەموو مادەکان ئەسنە چیە و ئەسنە دۆخی گازیەوە، چونکە پەیوەندی دۆخی مادە پەیوەندی بۆ هەیە کە ئایا گردەکان چۆن یەکتر چێشەکەن. ئەگەر بەهێزێکی بەهێز یەکتر چێش بکەن ئەسنە دۆخی ڕەقیەوە، ئەگەر لاواستر بێچێتە دۆخی شلیەوە، ئەگەر لاواستر بێچێتە دۆخی گازیەوە. کەواتە هەم لە بەندی هایدرۆژینیە بارگی کارەبایی سالب و موجب هەیە، هەم لە دایپۆڵە بارگی کارەبای سالب و موجب هەیە، هەم لە هێزەکانی ڤاندەرڤاڵسە بارگی کارەبای سالب و موجب هەیە. لە بەندی هایدرۆژینیە باسمان کرد. لە بەندی دایپۆڵە چییە؟ دوو ئاوێتەکە، دوو گردەکە هەردووشان دایپۆڵن. دایپۆڵ یعنی چی؟ یعنی بە شێوەیەکی بەردەوام بارگی کارەبا و سالبیان لەسەرە. دایپۆڵن یعنی دوو جەمسەرن، بە شێوەیەکی بەردەوام بارگی کارەبای سالبیان لەسەرە، بۆیە پێوتێت دایپۆڵ یعنی دوو جەمسەر. ئەم مادەیە دوو جەمسەر و ئەویش دوو جەمسەرە، بۆیە جەمسەر پێچەوانەکانی نەکرد کێشەکەن. بەڵام لە هێزەکانی ڤاندەرڤاڵسە بارگی کارەبایی سالبیان یا موجەبیان لەسەر نییە بە شێوەیەکی دائیمی، بە شێوەیەکی هەمیشەیی، بەڵکو بە شێوەیەکی کاتی. یەکەم جار باسی بەندی هایدرۆژینی یەکەین، وە کۆمیکە لە سلایدەکەیان سەواڵە. بەندی هایدرۆژینی جۆرێک لە بەندی دووجەمسەری زۆر بەهێزە. یعنی سەلێرە ئەم ئاوا دووجەمسەرە، بۆچی وتمان ئۆکسجین سالبە و هایدرۆژینەکان موجبن؟ کەواتە دووجەمسەرە، هەموو گردێکی ئاو دووجەمسەرە، ئۆکسجینەکانی ئاو سالبن و هایدرۆژینەکان موجبن. ئەمەش هۆکارەکەی دیارە. زۆر جاری تر باسم کردم، جارە باسی ناکەم. هۆکارەکەی دیارە. ئەگەڕێتەوە بۆچی؟ ئەگەڕێتەوە بۆ کارۆسالبێت. باشە، کاتێک پیاابێ، ینی هۆکارەکەی چ بۆچی پیاابێ؟ کە بەندی هاوبەشی زۆر جەمسەرگرتوومان هەبێت لە نێوان هایدرۆژین و گەردیلەیەک کە کارۆسالبێتی زۆر بەرز بێت بە تایبەتی نایترۆژین و ئۆکسجین و فلۆر. یعنی سەر لێرە لە حاڵەتی ئاوە هایدرۆژین و ئۆکسجینمان هەیە، خۆ ئەگەر نایترۆژینمان هەبوایە یان فلۆرمان هەبوایە لە هەر سی حاڵەتەکەیە، چ ئۆکسجین، چ نایترۆژین، چ فلۆر، لەم سی حاڵەتەیە ئەو بەندەی کە دروست هەبێ بەندێکی بەهێزە و پێ وترێ بەندی هایدرۆژینی. بەندی هایدرۆژینی بەندێکی دووجەمسەری زۆر بەهێزە لە نێوان گردەکانی مادەیەکا دروست ئەبێ. بەندەکە بەهێزە بۆچی؟ چونکە یا فلۆری تایە یا نایترۆژینی تایە یا ئۆکسجینی تایە، کە هەرسێک ئەم سێ مادەیە کارۆسالبێتیان بەهێزە ئەبن بەهۆی دروستکردنی دووجەمسەریەکی بەهێز لە ناو گردەکەیە. تا ئەو جەمسەرگیریش بەهێز بێ، بەندی هایدرۆژینەکە بەهێزە بێ. تەمان وەکو وتمان ئەساسی بنچینەی دروستبوونی ئەم
دو جەم سەریەتە کە لە ئاواهەیە بریتە لە چی بریتە لە کەمی کارەسالبەتی هایدرۆژین. هایدرۆژین کارەسالبەتی لاوازە و ئۆکسجین یان نایترۆژین یان فلۆر کارەسالبەتی بەرزە. بۆیە ئەلکترۆنەکان کێشەکەن بۆ خۆیان و دوو جەمسەریەک دروست ئەبێت. دوو جەمسەری و ئاتە جەمسەرێکیان موجە بەبێت و جەمسەرێکیان سال بەبێت. ئەمەش کارەکاتە سەر ئەوەی کە بارگم پێچەوانەکان یەکتر کێش بکەن. بۆ نمونە ئیسە ئەمە گەردێکمان هەیە ئەم گەردە موجەبەکەی کە ئەم هایدرۆژینە کێشەبێ بۆچی بۆ سالبی ئەم گەردەی تریان کە ئۆکسجینە و موجەبی ئەم گەردە کێشەکرێ بۆچی بۆ سالبی ئەم گەردەیان کە چیە کە ئۆکسجینە و موجەبی ئەم گەردە کە هایدرۆژینە کێشەبێ بۆ سالبی ئەم گەردەیان کە ئۆکسجینە و بۆ شێوەیە کەواتە بەندی هایدرۆژینی لە نێوان هایدرۆژینی گەردێک و ئۆکسجینی گەردێکی تراهەیە. ئەگەر بەهاتایە و لە نێوان گردەکانی ئاوا ئەم بەندی هایدرۆژینیە نەبووایە ئەو کاتە گردەکانی ئاو چییە بوون سەربەستە بوون ئەچوونە دۆخی گازیەوە. بۆیە ئەوە بەندی هایدرۆژینیە کە ئەو سیفەتەی بەخشیوە بە ئاو هەم پلەی گەرمی کوڵان و پلەی گەرمی شلبوونەوەی بەرز کردوتەوە. ئەژینایسە بۆ نمونە لە سەر زەوی پلەی گەرمی ئاسایی چەنە پلەی گەرمی ئاسایی بۆ نمونە لە سفرەوە بۆ چلبە و پەنجیت لەو دەورەیە. ێ باشە ئەگەر بەندی هایدرۆژینی نەبووایە ئاو لە سفرە ئەکوڵا لە سفرە ئەکوڵا کەواتە ئاو لە سەر زەوی بە شێوەی چییە بوو؟ بە شێوەی گازیە بوو بە شێوەی هەڵمیە بوو جا کاریگەری لەسەر دروستکردنی ژیان ئەو ڕەنگە ژیان بە جۆرێکی تر هەبووە یا هەر نەبووایە. هەروەها بەندی هایدرۆژینی زۆر زۆر گرنگە. باسی بەندی هایدرۆژینیمان کرد پێشوتمان وای کردو کە ئاو لە دۆخی شلیاابێ و هەموو ژیاندارەکان و زیندەوەران بە گشتی سوودی لێ ببینن بۆ دروستبوونی ژیان و بۆ بەکارهێنانی ژیانی ڕۆژانە لە ژیانی ڕۆژانیانە بەکاری بێنن و لە خۆراکە بەکاری بێنن بۆ پێگاتەی لەشیان و زۆر لە هەموو لایەنەکانەوە. بۆ نمونە لایەنێک باسەکەین کە لایانی دروستکردنی چیە یا دروستبوونی پرۆتینە. تەماشاکەن ئەمە دوو هێڵی پرۆتینیە، دوو ریزی پرۆتینیە کە DNA دروست ئەکات. ئەم دوو هێڵە بە چی بەسراونەتەوە بەیەکەوە؟ بە بەندی هایدرۆژینی بەسراونەتەوە لە نێوان ریزێک و ریزێکی ترا. ریزێک لەگەڵ ریزێکی ترا. خۆ ئەگەر ئەم بەندە هایدرۆژینیە نەبووە ئەو کاتە پرۆتینیش بەم شێوەیە دروست نەبوو و ئەسڵەن لە بنچینەیە ژیان دروست نەبوو و ئەم بەندە بەندێکی بەهێزە وای کردووە کە DNA بە تووندی پێکەوە ببەسرێەوە تۆپەڵ بێت و ئەم پرۆتینە دروستکە کە لەشی هەموو زیندەوەرەکان پێگەهێنێ. چاوەکو گوتمان بەندی هایدرۆژینی لە نێوان یان هایدرۆژین و ئۆکسجین یان هایدرۆژین و نایترۆژین یا هایدرۆژین و فلۆرە. یعنی ئەگەر ئاوەتەیەکمان هەبێ ئۆکسجینی تیاێ لەگەڵ هایدرۆژینە یان فلۆری تیاێ لەگەڵ هایدرۆژینە یان نایترۆژینی بێ لەگەڵ هایدرۆژینە لە هەم ئەم سی حاڵەتەیە بەندی هایدرۆژینی دروستە بێ بابێن. تەماشاکەن لە حاڵەتی یەکەمە لە دەسە چەپەوە لەسەرەوە سەیریەکەین ئاو لەگەڵ ئاوێکی ترا ئۆکسجین و هایدرۆژینمان هەیە. ئۆکسجینی ئاوێک ڕائەکێشرێ بۆ هایدرۆژینی ئاوێکی تر بۆ هایدرۆژینی ئاوێکی تر. لە نمونەی دووەمە ئاومان هەیە لەگەڵ چیە؟ لەگەڵ ئەمۆنیا. تەماشاکەن ئەمۆنیاکە چییە؟ نایترۆژینی تیایە. نایترۆژینی ئەمۆنیاکە کێش ئەکرێ بۆ هایدرۆژینی ئاو کێشەکرێ بۆ هایدرۆژینی ئاو. لە نمونەی سێەمە ئەمۆنیا و ئەمۆنیامان هەیە بە هەمان شێوە. نایترۆژینی گەردێکی ئەمۆنیا کێشەکرێ بۆ هایدرۆژینی گەردێکی تری ئەمۆنیا. لە نمونەی چوارەمە هایدرۆفلۆریدمان هەیە کە ترشە لەگەڵ ئەمۆنیا. تەماشاکەین فلۆری گەردێک لە هایدرۆفلۆراید کێش ئەکرێ بۆ هایدرۆژینی بەندێکی هایدرۆژینی چی؟ هایدرۆژینی ئەمۆنیاک. باشە نمونەی پێنجەم ئاومان هەیە لەگەڵ ئەمۆنیا. تەوان ئۆکسجینی ئاو کێشەکرێ بۆ هایدرۆژینی ئەمۆنیاک. لە نمونەی شەشەمە ئەمۆنیامان هەیە لەگەڵ هایدرۆفلۆراید. نایترۆژینی ئەمۆنیاکە
چێشەکرێ بۆ هایدروژینی هایدرۆفلۆریدێک بۆ هایدروژینی ترشەکە بۆچی چونکە لە هەموو حاڵەتەکانە لەم شش حاڵەتەیە چیمان هەیە گەردیلەیەکمانەیە کە کارۆسالبێتی بەرزە گەردیلەیەکمان هەیە کە کارۆسالبێتی بەرزە ئەو گەردیلانە چین ئۆکسیجینن نایترۆژینن لەگەڵ فلۆرن ئەمانە وایان کردووە کە فلۆرەکە و نایترۆژین و ئۆکسیژینەکە ببن بە هەڵگیری بارگی سالب و لە هەموو حاڵەتەکانی شە هایدرۆژین ئەبێ بە هەڵگیری بارگەی موجب بۆیە بارگە موجبەکان چێشە بن بۆ بارگە سالبەکان یعنی هەمیشە هایدرۆژینی گەردێک چێشەوێ بۆ یا نایترۆژین یا ئۆکسیژین یا فلۆری گەردێکی تر جۆری دووەمی هێزەکانی نێوان گەردەکان دایپۆل دایپۆڵە مەبەستمان دایپۆل دایپۆڵ چیە مەبەستمان ئەوەیە کە گەردەکە بە شێوەیەکی هەمیشەیی وەکو چۆن لە ئاوە ئاو بە شێوەیەکی هەمیشەیی هایدرۆژینەکە موجبە و ئۆکسیژینەکە سالبە بە شێوەیەکی هەمیشەیی یا بە بگەڕێنەوە سەر سلایدی پێشوو سەیری کەن لەم سلایدەیە چەند ئاوێتەمان هەیە ئەمانی کە نووسراون لێرە ئەمە ئاوێتی ئاوە ئەمە ئاوێتی ئاوە ئەمە ئاوێتی ئەمۆنیایە ئەمە ئاوە ئەمە ئەمۆنیایە لەگەڵ ئەمۆنیا ئەمە ترشی هایدرۆفلۆریکە لەگەڵ ئەمۆنیا ئەمە ئاوە لەگەڵ ئەمۆنیا ئەمە ئەمۆنیایە لەگەڵ ترشی هایدرۆفلۆریک لە هەموو حاڵەتەکانە چیمان هەیە ئێمە دایپۆڵمان هەیە مەبەستم چیە دایپۆڵ مەبەستم ئەوەیە دوو جەمسەری جیاوازمان هەیە و ئەم دوو جەمسەرە چیە هەمیشەییە یعنی بە شێوەیەکی هەمیشەیی ئۆکسجین بەهۆی کارۆسالبێتەکەیەوە سالبە و هایدرۆژین بەهۆی کارۆسالبێتە کەمەکەیەوە موجبە لێرەشە نایترۆژین هەمیشە چیە هەمیشە سالبە و هایدرۆژینەکان موجبن لەم نمونەی تریانە فلۆرەکە چیە سالبە چونکە کارۆسالبێتەکە وایەکە کە ئەلکترۆنەکان بۆ خۆی چێش بکە و هایدرۆژینەکە موجبە کەواتە لەم هەموو نمونەیە کە لەبەر چاومانایە بە شێوەیەکی گشتی چیمان هەیە ئێمە دوو جەمسەری جیاوازمان هەیە لە هەر گەردێکە هەر گەردێک بگرین دوو جەمسەرمان هەیە جەمسەرێکیان سالبە جەمسەرێکیان موجبە لە حاڵەتی ئەمانی کە لەبەر چاومانایە هەموو هایدرۆژینەکان جەمسەری موجبن و هەموو تخمەکانی کە جەمسەری سالبن چونکە کارۆسالبێتیان بەرزە باشە با بچینەوە سەر بابەتەکی تر بۆچی ئەڵێن دایپۆل دایپۆڵ مەبەستمان چیە ئیسە لێرە لەم نمونەیەشە هەروکو چۆن لە نمونەکەی پێشووترەکە باسم کرد دوو جەمسەری جیاوازمان هەیە بە هەمیشەیی ئەم ئۆکسجینە کارۆسالبێتی بەرزە ئەلەکترۆنەکانی کاربۆنی چێش کردووە بۆ خۆی کەواتە ئۆکسجین بە شێوەیەکی دائیمی سالبە و کاربۆن بە شێوەیەکی دائیمی موجبە کەواتە لێرە چیمان هەیە دوو جەمسەرمان هەیە ئایا ئەم دوو جەمسەرە وەقتیە یان دائیمیە دائیمیە چونکە بە دائیمی ئۆکسجین ئەلەکترۆنەکانی چێش کردووە بۆ خۆی و بە دائیمی ئەلەکترۆنەکانی کاربۆن دوورکەوتوونەتەوە بۆیە بە دائیمی چیمان هەیە بارگەیەکی کارەبای سالب و بارگەیەکی کارەبای موجبمان هەیە کەواتە بەم جۆرە گەردانە ئەوترێت دایپۆڵ یعنی دوو جەمسەر تەماشای نمونەی خوارتر کەن هەر هەمان نمونەیە کاربۆنەکە ئەلەکترۆنەکانی چێش بووە بۆ ئۆکسجین ئۆکسجین سالبی لەسەر دروست بووە و کاربۆن موجبی لەسەر دروست بووە ئەمەی خواروتریش بە هەمان چێوە ئەمە کەواتە ئەمە سێ گردن هاوشێوە یەکن هەرسێکیان بریتین لە گردی دوو جەمسەری گردی دوو جەمسەری ئەم گەردە دوو جەمسەریانە چیان لێت سالبیان بۆ موجبیان چێشە بێ سالبیان سالبی گەردێک بۆ موجبی گەردێکی کە کەواتە پەیوەندیشی بەهێز بندێکی بەهێز دروست ئەبێ لە نێوان گەردەکانە کەواتە گەردەکان ناتوانن بە ئارەزی خۆیان بجوڵن بە ئارەزی خۆیان بفڕن پچنە هەواوە بەرەڵابن بندێک هەیە لە نێوانیانە بۆیە سیفەت ئەبەخشێ لەوانەیە ئەم مادەیە مادەیەکی چی بێ مادەیەکی شل بێ ئەم مادەیە مادەیەکی شلە بۆچی چونکە گردەکانی بۆیە چێش بوون گردەکانی بۆ یەکتر چێش بوون لە نمونەی دووە مادیسانەوە تا نمونەی ترشی هایدرۆکلۆریکمان هەیە HCl تەماشاکەن لێرە CL بە بەردەوامی چی کردووە ئەمە دوو گەردە دوو گەردی جیاوازە گردی لای دەسەر ڕاست و گردی لای دەسەر چەپ CL بە بەردەوامی ئەلەکترۆنەکانی هایدرۆژینی چێش کردووە کەواتە بە بەردەوامی کلۆر سالبە و هایدرۆژین موجبە لەم نمونەی تریشانە بە هەمان چێوە کەواتە ئێمە لێرە خۆیان ژمارەی گردەکان ملیارەهان ئێمە تەنها دوو نمونەیمان وێنە کێشاوە کەواتە چیمان هەیە
گردێکمان هەیە بە بەردەوامی دایپۆڵە بە بەردەوامی دوو جەمسەری هەیە جەمسەرێکیان سالبە جەمسەرێکیان موجەبە بۆیە پێی ئەوترێت دایپۆڵ کەواتە لێرە چیمانێ دایپۆڵ دایپۆڵمان هەیە دایپۆڵێک بۆ دایپۆڵێک کە کێش ئەوێ بۆچی چونکە سەری موجەبەکەی کێشەوێ بۆ سەری سالبەکەی ئەوی تریان بە بەردەوامی بەم شێوەیە ملیارها ملیارها چێش ئەبن بۆ یەکتر بۆ چۆن بە شێوەیەک موجەبی ئەم چێشەکرێ بۆ سالبی ئەو موجەبی ئەو چێشەکرێ بۆ سالبی ئەو بە هەمان شێوە بەردەوامە بێ تەماشاکەن لێرە ئەمە HCL-ە لە پلەی گەرمی 103 پلەی سەدیە ئەبێ بەهەڵم لە پلەی گەرمی 103 پلەی سەدیە ئەبێ بەهەڵم ئەگەر ئەم بەندە نەبووایە لە 103یانە ئەبوو بەهەڵم بەڵکو ڕەنگە لە 40 پلەیە بوو بووایە بەهەڵم کەواتە کاریگەری ئەوەی کە ئەم مادەی کردۆتە دۆخی شلێوە چییە ئەو بەندەی نێوان چییە نێوان دایپۆڵ دایپۆڵەکەی بە هەمان شێوە ئەم ئاوێتەی تریش بە هەمان شێوە لەم گەردەیە کە گەردی ئەسیتۆنن CH3 بای 2 CO لێرە شادیسانەوە ئێمە چیمان هەیە گردێکی دایپۆڵمانە دوو جەمسەرمانێ هەمیشە دوو جەمسەرە هەمیشە کاربۆنەکان موجەبن و هەمیشە ئۆکسیجنەکان سالبن بۆیە بۆ یەکتر کێشە بن و ئەم یەکتر کێشکردنە و ئەم بەندەکە پێی وتێ بەندی دایپۆڵ دایپۆڵ یعنی ئەم دایپۆڵە کێش بۆ ئەو دایپۆڵە و ئەم دایپۆڵە کێش بۆ ئەو دایپۆڵە بۆیە تەماشاکەین ئەسیتۆن لە پلەی 56 پلەی سەدیە ئەبێ بەهەڵم خۆ ئەگەر ئەو بەندە نەبووایە ئەسیتۆن لە 0 پلەی سەدیە بە شێوەی هەڵمە بوو نەمانەتوانی کۆی بکەینەوە وەکو مادەیەکی شل هێزێکی ترمان هەیە پێوتر هێزی ڤاندەرفاڵس لەمیانە بارگی کارەبایی بەردەواممان نییە هەمیشەیمان نییە بەڵکو بارگەیەکی کارەبایی کاتیمان هەیە کاتی تەماشاکەن بۆ ڕوونکردنەوە ئیسە لێرە ئەمە گەردی لە یەکمان هەیە لە یەکێک لە لەحظەکانە لە یەکێک لە لەحظەکانە ئەم گەردیلەیە ئەلەکترۆنەکانی بە شێوەیەکدا بەشەوێ لەلایەک چڕەبێتەوە وە لەلایەک کەم ئەبێتەوە چڕێکەی کەم ئەبێت یعنی بەهۆی جووڵەی ئەلەکترۆنەکانەوە لە لەحظەیەک لە لەحظەکانە ئەلەکترۆنەکان لایەک ئەگرێ لاکەی کە بەرەڵاکە کەواتە ئەو لایی کە ئەلەکترۆنەکانی تیا زۆرە و تیا چڕا هەورەکەی چڕا ئەبێ بەچی ئەبێ بە جێگایەکی سالب و ئەو لایی کە ئەلەکترۆنەکانی تێدا کەمە ئەبێ بە بارگێکی موجەب بۆیە طبعا ئەمە لە حاڵەتێکە لە یا لە ساتێک لە ساتەکانە هەموو گەردیلەکان بەم شێوەیان لێت هەموو گەردیلەکان کەواتە ئەم گەردیلەیە لە یەک لەحظەیە بۆ نمونە لە یەک لەسەر هەزاری چرکەیەکە لایەکی ئەبێ بە موجەب لایەکی ئەبێ بە سالب کەواتە لا موجەبەکەی لا سالبی گەردیلەکەی تەنیشتی کێشەکە و ئەم گەردیلەی تەنیشتی لا موجەبەکەی لا سالبی ئەوەی تر کێشەکە و بەو شێوەیە بەڵام ئایا ئەم هێزە بەردەوامە ئەم بەندە بەردەوامە نەخێر ئەمە بەندێکە زۆر زۆر لاوازە و هەروەها زۆر زۆر کاتیە یعنی لە هەموو لەحظەکانە نییە بەڵکو لە لەحظەیەک لە لەحظەکانە هەیە لە یەک لەسەر هەزاری چرکەیەکە ئەویش بەهۆی چیە بۆی دروستبوونی بارگەیەکی کارەبایی سالب و موجەبی زۆر کاتیەوە کەواتە ئەم جۆرەش کار ئەکات لەسەر ئەوەی کە گردەکان یەکتر چێش بکەن و دیسانەوە ئەمانی هەر دۆخێک یا سیفەتێکی تایبەتی ببخشن بە زیاتر ئەو ئاوێتانەی کە نەبەندی هایدرۆژینیان هەیە و نەبەندی دایپۆڵ دایپۆڵیان هەیە کەواتە ئەگەر بێت و بەراوردی کەین لە نێوان هێزی ئەو سێ جۆرەیە ئەو سێ جۆرە بەندەیە بەندی هایدرۆژینی لە هەمیان بەهێسترە و بەندی دایپۆڵ مامناوەندە و بەندی ڤاندەرڤاڵس لە هەمیان لاوازترە لە هەمیان لاوازترە و لە هەر سێ جۆرەکە هەر ئەوەی کە ئەبێ بەهۆی هێزی کێشکردن و ئەو بەندانە دروستەکات بریتێ لە چی بریتێ لە دروستبوونی بارگەی کارەبایی لە یەکەم و دووەمیانە لە هایدرۆژینی و لە دایپۆڵەکەیە بارگە کارەباییەکان هەمیشەیین بە بەردەوامی هەن بەڵام لە هێزی ڤاندەرڤاڵسا بارگە کارەبایەکان هەمیشەیی نین بەڵکو کاتی لێرە وەکو نمونەیەکی تر باسی ەکەین ئەمە گردی گازی چییە گازی میتانە CH4 ئەمەش گردێکی ترە باش تا
طبعا غازي ميثان سي اتش 4 قردي شي بتواوي هاو بارغي وهي جور بارغي شي كهربائي لسرني يعني هيدروجين وكربون لبري كارو سلبيت ان هاو شيوي يك زون زيكلي يك وبويا هيج بارغي شي كهربائي تي دروس ناوي وجم سرجيري تي دروس ناوي بلا موكو باسم كريستا للحظه يك للحظه كانا لتشركيك دابشي كبو جماريك لا باش بو نمونه لهزاره ليك لهزاري تشركيك الكترونكاني ام قرديانا اكون بلايك لاكيك شغلك بويا او لايك الكترونكاني تيايا بارغي كهربائي سلبيه تشي تسر او لايك بارغي او لايك الكترونكاني تي دا تشول بو بارغي كهربائي موجب تشي تسر بويا اسا ام قرديا ام قردا بمشي ويت ماشاكا ام سريشيا موجبه مالام ام قردي كان ام سري سالبه بويا تركيا شكل بلام ام هي سبب بردوامينيه ام هي سبب بردوامينيه واما واي كردوا كغازي ميثان لناقص 164 بليس ديا شي بيت بيبي بهلم بو غازي ميثان بشوي غاز هي السرزوي بشوي شلنيه بشوي شلنيه هو كاركيتشيا بو شي لناقص 164 بليس ديا بيبي بهلم لبروي ام بندا زور بندشي لاوازه زور زور بندشي لاوازه هر وزه پیویست نیه بایی بشکه یعنی او بنده ای که گردک لگردکانی گازی میثان ابسته تا گردی شیتر لگردکانی گازی میثان او زور لوازه او که او نیه که دو او بیک او بسته تا یا او که دو اسیتون بیک او بسته تا یا او که دو اسیل بیک او بسته تا اوانه بندکان به هز بی یا شلن یا رقن اوانه بندکان لواز بی همیشه لدوخی چیان لدوخی گازیان اما آبتی آوا H2O بندی که لنجوان ام اکسیژنه لگل چیه لگل ام هیدروژنی گردشیتره یعنی ام هیدروژنی گردشیتره ام اکسیژن و او هیدروژنه ام اکسیژن و او هیدروژن و باشه و بندی که هیا ام بند ام گردانی همو بسته تو بیکه و وای کدوم آول صد پلیس دیاب کله خو اگر او بندی هیدروژنی نبوده ام آوی که ایسه لبرچاوی اما زیادتر گردکانی لیکتر دوره کوتنه هیچ پیوندی که نه اما بیکوا و آوکه چودوخی گازیه پیشتر اما جنب با لعنی شیتریه لموضوع که اوت مرج نیه همو آبتا هاو بشکان لدوخی شلی و گازیه بند هندشان لدوخی رقیان بوشی لدوخی رقیان نکتن ها لدوخی رقیان و پلی شلبونه وشان زور زور برزه بوچی چونکه امانی شون اوته ایونی کان توری بلوریان دروس کرده بو امانی شتوری چی گردی دروسکن امانی شتوری چی گردی دروسکن ایسا ام چن نمونه لبر چا معنا نمونه یکم لا چپوا اما پیوت دایموند یعنی الماس اما تماشاکن کاربونکان ببندی هاوش بسراون تو بیکوا بالا ام چی اندروس کردو تورشی گردی اندروس کرد. ام تورا گردی زور به هزا و بندکانی زور زور به هزا و وای کرد و که گردکان زور به هزا ببسترین او بیکه و بوی پلیش گرمی 3,500 یه تابتوانی شلی که ایتو لنمونه دو ما سیلیکون دای اکساید دوم اکسیدی سیلیکون جبه همان چه و تماشا کن چه تورش اندروس کرد لگل یکا یعنی دوم اکسید سیلیکون اگر لگل دوم اکسید کی سیلیکون به بندی لواز به کنه بسران تو بلام بلکو به بند کی زور به حساب سران تو و تور کی گردی اندروز کردو ان تور گردی به اسانی ناش کی بلکو پیویسی به وزه کی زور زره بوی مشکینی بو یم ماده له دوخی رقیایا و پلی گرمی شلبونه وشی هر زور برزه هر وها نمونه سیلیکون کاربید کاربید سیلیکون به همان شو تماشا که کاربید سیلیکون چی دروز کردو تورشی گردی دروس کردو یعنی گردکان لگل خویانا پیوندیان زور زور به هزا و بندی زور به هزی آبش هیل نیوانیانا بویا پیویستی با پلیشی گرمی زور زور بوی بتوانی شلی که ایتا و یا حالی وشینی هر وها گرافیت تماشا کن کربونکان چی دو خیش اندروس کردو تورشی گردی زور به هزی اندروس کردو و او تور گردی گردیلکان تیدا به شویشی گشتی زور به هز بیکو بسرار نتوا و هر وها گردکانی گرافیتیش که شش کربونن هم شش کربونه لگل کربونکانی ترا با بندی هاو بشی زور به هز بسرار نتوا بیکو
و اگر بمانه گرافیت شل که اینوا گرافیت لسی هزار پلیس دی سی هزار و شش سی هزار و پیان سا پلیس دی اتوانی شلی که اینوا اوی که وای کردوا به هزی نیوان چیه نیوان گردی لکانه به هزی نیوان گردکانه وای کردوا که اوزی چی زوری بوی بوی بتوانی لیچی انجا که تو که واتا آیا هزی نیوان گردکان کاریگری هی لسر مادکان بالا کاریگری زوره لسر مادکان هم ماده کان والی که کل دوخی گازیابن یا دوخی شلیابن یا دوخی رقیابن و هم وان لیکا که پلی شلبونه او پلی کلانیان برزون زنبید طبعا حتا او هیزه به هستر بی زورتر بی ماده که چه تا دوخی رقیه و پلی گرمی شلبونه وشی برستر بی حتا هیزه که لاواز بی ورده ورده او پلی گرمی شلبونه ویا لاوازتر بی و تو کمتر بی و پیویستی به وزیجی کمتر بی که حالی وشینی بورون کرنوی بندی هاو باش لیره نمونه هایدروجین هینی نوکو یکم نمونه تماشای باشی سر وکن دو گردیله هایدروجین مانه هر یک چگلم گردیلانه تنها یک الکترونی هی بلام او برگی که برگی یکم دو الکترون اگلی که واتا هر گردیله یکم گردیلانه پیویستی با الکترونی چکه هی بوی برگی که پرکا و بگات حالتی جیگیری به دست بینه ام گذیلانا توانه اویان نیه الکترونه کهان ببخشن ناچار ابن تنها چی بکن ناچار ابن لگل گردیلی چی تری هاوشوی خویانا چه گردیلی چی هایدروژین به یا گردیلی چی تری ناکان زاکان به هاو بشی بکن تماشای نا وینه دوم خوارتر هایدروژین یک و هایدروژین یک هر یکی با الکترونیک بشداریان کردو ام شیوه نوسینه اما آماجه با بندی چی هاو باش اتوان ری با شیوه بنوسری اشتوان ری با هلگ آماجه پی بکره لیره با روم کردنوی زیاده تماشا که این دو گردی لمانه هر یکی یعنی با الکترونیک بشداری کردو و چونه تناو یکو یعنی هول الکترونیک هر دو گردی لکی پی کول کندو بویا او الکترونانی که بشداری یعنی پی کرا و بو هر دو گردی لکو کوی حساب کره چونکه به دوری هر دو شانه اسوره نه و بوی هیدروژنی لای چپ دو الکترونی هی استا و هیدروژنی لای راست دو الکترونی هی و هر دو شان جیگیریان به دست نه و اما پی او تری بندی هاو بش یعنی دروزبونی آیونی تیانیه الکترون بخشین و الکترون ورگرتنی تی دانیه بلکو تنها بش داری پی کردنی تی دایه تنها بش داری پی کردنی تی دایه ول انجام ام بش داری پی کردن هر دو گردی لکه حالتی جیگیری به دست دیگه نمونه دوم تخمی فلور تماشای وینه سری سر وکن دو گردیلی فلور مانه هر گردیلی اگلم گردیلانه تنها حود الکترون برشی در وانه طبعا ام وینانه پیوته وینکانی لویس پنتکانی لویس لپنتکانی لویس ابو آسان کاری تنها آماجه اکری با الکترونکانی برگی داره و آماجه نکری با الکترونکانی برگی نه و بگو من فلور دو الکترونیشی هی لبرگی نه و بلام او آماجه پی نکن چکه هیچ بشداری کالی که کیمیاوی نکن و هیچ دوری پر رول کنگی باش که واتیس ام دو گردی لیا هر یکان حود الکترونی هی و پیویسی هر یکان پیویسی با الکترونیک با اوی که بگن حالتی جای جیری بویا هر یک اگلمانه هاو بشي اكاد تنها با الكترونيك سيدي وينكي خوار دركن هر فلوري كان بجداري كرو با الكترونيك واتا دو الكترون بجداري بيه كراوا كاتي كدو الكترون بجداري بيه كرا معنا بنده كي كيمياوي دروس اكري وهر دو قردي لكا جيجيري بدست اهينن وبنده كيمياوي كشك اتشتا نيوان هر دو كانوا كبريتي لهيزي شي بيه كوا اللي كان دن نك هيزي شش کردنی کاربایی و کل بندی آنیا هه. لیرا بریتیل هزی چی پیک ول کندن. باوی چی باوی ها باشی پیک کنی الکترون کن ل. همیانه خوارتر دیاره که چون هر فلورک حساب کی هشت الکترونی هه ل برگی داره. باوی اچی و باوی ها باشی پیک کنی الکترونیکو. اشتوان دیم شیوی خوارتر آماده پیپ کری ل بینی فلور و فلورا. هیالک دارن دیم هیالک دارن دا معنای ویا یک بندی ها باشه ل نیوان او دو گردی لیه. اشتوان ری او الکترونانی که وینه هر نچشده تنها اف دقل اف که هر دوکان همای فلورن
وخطيك دابندي. بمشي وي أتوان ري بمشي وي بالمسري واشتوان ري بمشي وي بالمسري. نموني بنديكي هاو باش لنيوان هيدروجين وفلورا بيقومان هيدروجين يك الكتروني هي هو بيويستي بالكترونيش كي هبوي برقكي بركات بالكترونيش تري يعني دو الكتروني بيويستا لبرقكي اهبي وفلوريش بيويستا هشت الكترون لبرقكي اهبي بلا ما محوتي هيك واتيك الكترون مجداري بيكا وهيدروجين يك الكترون مجداري بيكا بمشي ويا هيدروجين وفلور بنديكي هاو باش لنيوان انا دروسة بيه باو هوي ام بندو هردو شان جيجيري بدستي يعني هيدروجين برقكي دو الكتروني تي ابيت وفلوريش بندكي هشت الكتروني تي دابي بمشي وي يا بمشي وي لاي راست وشي وي تريش زورا بلا ما تواني تو تنها ب هي ماي هيدروجينك وفلوريك وهيلك لنيواني انا دابني هو بس ابو بمشي وي تمشي وانا هميان راس والله من هميان اسانتر بريتيا لا اما اي دست الراس تمشي وانا تريش معنا يبون هنا هيدروجين لقلب روما بهمان شي وي فلور بروميش حود الكترون برجي دار وي هي بيسي بالكترونيكا بو باش داريكا بالكترونيك وهيدروجين ايش بيسي بالكترونيكا باش داريكا بالكترونيك بمشي وي برومكا هشت الكترون بدسته يعني لبشي دار وي هيدروجين كش دو الكترون بو هر دو شان جيري بدسته هنا وبندي كي هاو باش لانيوان يعني دروس تبي بمشي وي يعني بمشي وي ليريا نيتروجين لقل نيتروجينا ايشي بس سي الكترون باش داريه كان بو سي بندي هاو باش دروس تبي لانيوان يعني كربون لقل كربون كربون سي الكترون بكار اهانت لقل كربون اكيد تنشيا بو سي بند بندي هاو باش دروس بي لقل كربونا بمشي وي كربون لقل كربونا سي بندي هاو باش هي بلا نقل هيدروجينا يك الكتروني هاو باش بيك بو يك بندي كيميائي دروس بي يك بندي هاو باش دروس بي لقل هيدروجينا بمشي وي خوارو اما شي بو ويكا كربون لقل كربونا سي بندي هاو باش هي بلا كربون لقل هيدروجينا يك بندي هاو باش هي كواتا كربونا كبا چوار الكترون باش داري كردوا بلام هيدروجين که تنها به یک الکترون بجداری کردم. لیره نمونه آو اهنین او اس تو او اکسیژن شش الکترونی هیله بجی داره و بلام هیدروژین یک الکترونی که وقت الکترون هیدروژین پیوستی به یک الکترونه بو اوی که بند بو اوی که برگهی پرکه بلام هید اکسیژن پیوستی به دو الکترونه بو اوی برگهی پرکه بو ایا هاو شوي ام يعني كان الاخوار ونسراوا تمام شاكا هيدروجين يق الكترون باش داري بيكا لقل اوكسجينا هيدروجينكا اجات حاله جي جيري بلام اوكسجينكا جي جيري بدز نايل چونك الكترون كي ما وتو استا حود الكترونيه بيشتر ششي هبو استا بو هي ام بندل لقل هيدروجين بو با حود الكترون هيشتا الكترون كي ما و وين اشار لقل هيدروجين ايشي ترى باش داري بكات بمشي وي تمام شاكا بس اكسجين هشت الكتروني هي بوتي چونك دو الكتروني باش داري بيكدو يك شان لقل ام هيدروجينا اي تري ان لقل هيدروجينا كيتر بو ايس اكسجين هشت الكتروني هي و هر هيدروجين يك دو الكتروني هي او بندي كليريا دروست ابي بندي هاو باشا و بريتي له بندي شي هاو باشي جم سر گرتو بوتي چونك اكسجين كارو سالبيتي برزه الكترون كان بو خوي شكا و هيدروجين كان بي الكترون دمين نو يان زور با کمی الکترون کان به دوری هیدروژن اثر رنو بویا اکسیژن کار و سالبیتی سالبا و الکترون کان چه شکا لبر او برگی کاربای سالبی چه تسر و هیدروژن کان برگی کاربای موجب یانه چه تسر هر وها نمونه تر من هيا بم شوی جوینا اشیشرین استم کاربون لگل چوار هیدروژن لرا هاو بشی کردو هر هيدروجينيك با الكتروني كواتا كاربون چوار الكتروني بدست هناوه لبنده كان لچوار بنده لهر بنده كان يك الكترون بدست هناوه لرقه هاو بشي بيك نبويات كاربون چوار الكتروني بدست هناوه هر ايشي كان لهيدروجينيك هو بلام هر هيدروجينيك تنها يك الكتروني بدست هناوه لكاربونه كواتا
کاربن بە تەنها چوار بەندی کیمیاوی هاوبەشی هەیە، بەڵام هەر هایدروجینێک تەنها یەک بەندی هەیە. ئەمە نمونەی یەکەم کە گازی میثان بوو. نمونەی تۆم گازی ئەمۆنیایە، نایترۆژینمان هەیە لەگەڵ هایدروژین. نایترۆژین 5 ئەلکترۆنی لە هەیە لە بەرگی دەرەوە، بۆیە پێویستی بە 3 ئەلکترۆنە. کەواتە ئەگەر لەگەڵ هایدروژینە بەشداری بکات، ئەمە ئەتوانێت لەگەڵ نایترۆژینی ترا بەشداری بکات، ئەتوانێت لەگەڵ ئۆکسیجینە بیکات، ئەتوانێت لەگەڵ فۆسفۆرە بیکات، ئەتوانێت لەگەڵ گۆگردە بیکات، ئەتوانێت لەگەڵ فلۆرە، لەگەڵ کلۆرە، لەگەڵ برۆمە. بەس ئێمە لەم نمونەیە باسی چی ئەکەین؟ باسی هایدروژین ئەکەین. بۆی وا نەزانی تەنها نایترۆژین لەگەڵ هایدروژینە بەند دروستەکە. نمونەی میتانەکەی پێشووتریش ئەویش کاربۆن لەگەڵ هایدروژینە، لەگەڵ چوار هایدروژینە بەشداری کردووە. کاربۆن ئەتوانێت لەگەڵ کاربۆنی تەنیشتیش بەشداری بکات، ئەتوانێت لەگەڵ ئۆکسیجینە، ئەتوانێت لەگەڵ فلۆرە، کلۆرە، برۆمە، ئەتوانێت لەگەڵ زۆربەی زۆری توخمە ناکانزاکانە هاوبەشی بکات و بەندی هاوبەش پێک بهێنێت. کەواتە نایترۆژین لێرەیە لە نمونەی ناوەڕاستە. نایترۆژین 3 ئەلەکترۆنی بەدەست هێناوە لە دروستکردنی 3 بەندی هاوبەشە، هەر یەکێکیان لەگەڵ هایدروژینێک. بۆیە ئێستا بەرگی دەرەوەی نایترۆژینەکە 8 ئەلەکترۆنی تایەوە جێگیری بەدەست هێناوە، و هەر هایدروژینێکیش 2 ئەلەکترۆنی تایە جێگیری بەدەست هێناوە. لە نمونەی سێما ئاوە کە ئێستا پێشتریش باسمان کرد، ئۆکسجین پێویستی بە 2 ئەلەکترۆنە، چونکە 6 ئەلەکترۆن لە بەرگی دەرەوەی هەیە. خۆ ئەبێ چەند بێت؟ ئەبێ 8 ئەلەکترۆن بێت. هایدروژین پێویستی بە 1 ئەلەکترۆنە، چونکە 1 ئەلەکترۆن لە بەرگی دەرەوەی هەیە، پێویستی بە 2ە. کەواتە هایدروژین بە 1 ئەلەکترۆن جێگیرە بێ، بەس ئۆکسجین بە 2ە. کەواتە ئەگەر ئۆکسجین لەگەڵ هایدروژینە کار لێک بکا، یعنی بەند دروستکا، ئەو کاتە پێویستی بە 2 هایدروژینە، چونکە هەر هایدروژینێک تەنها 1 ئەلەکترۆن هاوبەشی پێیەکە. کەواتە بە 2 هایدروژین 2 ئەلەکترۆنیان بەخشیوە، یان ببوورە هاوبەشی پێکردووە لەگەڵ ئۆکسجینەکە. ئیستە ئۆکسجین حاڵەتی جێگیری بەدەست هێناوە و بەرگەکەی پڕکردووە لە 8 ئەلەکترۆن، و هایدروژینەکانی هەر یەکیان بەرگەکەیان پڕکردووە بە 2 ئەلەکترۆن. ئەمە چەند نمونەیەکی ترە. بۆ نمونە لێرەیە کاربۆن لەگەڵ کاربۆنە ببوورن، ئەمە کلۆرە، کلۆر لەگەڵ کلۆرە تەنها یەکی بە 1 ئەلەکترۆن بەشداری ەکەن، چونکە هەر یەکیان 7 ئەلەکترۆنی هەیە. کەواتە لە دوای بەشداری پێکردنی ئەو ئەلەکترۆنە هەر یەکەی لە گەردیلەیەکەوە بەندێکی هاوبەش لە نێوانیانە دروست بێ، و هەر یەکێک لە گەردیلەکان جێژیری بەدەست ئێنێ و بەرگەکەی پڕەکە بە 8 ئەلەکترۆن. و توانرێ بەم شێوەیە بنووسێت Cl2، ئەش توانرێ بەم شێوەیە بنووسێت ClCl هێڵێک لە نێوانیانە بێ. لە نمونەی ناوەڕاستە ئۆکسجین وتمان 6 ئەلەکترۆنی هەیە، پێویستی بە 2 ئەلەکترۆنە بۆی بەشداری پێ بکات. ئەگەر لەگەڵ هایدروژینە بەشداری بکردایە، پێویست بوو 2 هایدروژین بەشداری بکات، 2 هایدروژین کارلێک بکات لەگەڵە. بەڵام لێرەیە لەگەڵ ئۆکسجینە بەشداری کردووە، ئۆکسجین بە تەنیا 2 ئەلەکترۆن بەشداری پێکە. کەواتە لێرەیە تەنها لەگەڵ 1 ئۆکسجینە بەشداری کرد، چونکە ئۆکسجینێک ئەتوانێت بەشداری بکات بە 2ان. خۆشی بە 2ان، ئەوە 4، کەواتە 4 ئەلەکترۆن بەشداری پێکراوە. ئەم 4ە لەگەڵ ئەلەکترۆنەکانی خۆی حساب کەی ئەکاتە 8 ئەلەکترۆن، بە نیسبەت هەر ئۆکسجینێک 8 ئەلەکترۆنی هەیە و حاڵەتی جێگیری بەدەست هێناوە. ئەتوانرێ بەم شێوەیە بنووسێ O2، ئەتوانرێ بەم شێوەیە بنووسێ O لەگەڵ O، بەڵام 2 بەندی هاوبەش لە نێوانیانە هەیە. لە نمونەی دەستە ڕاستە نایترۆژین لەگەڵ نایترۆژینە بەشداری کرد، وتمان ئەگەر نایترۆژین لەگەڵ هایدروژینە کارلێک بکات، پێویستە هەر نایترۆژینێک لەگەڵ 3 هایدروژینە یەک بگرێت. بەڵام لێرەیە لەگەڵ نایترۆژینە کردێتی، نایترۆژینەکەش وەکو خۆیەتی ژێتوانێت 3 ئەلەکترۆن بەشداری بکرێت. کەواتە تەنها لەگەڵ 1 نایترۆژینە بەندی هاوبەشی پێکهێناوە، بەڵام بەندە هاوبەشیەکە سیانیە، چونکە هەر یەکەیان بەشداری کردووە بە 3 ئەلەکترۆن. ئەم 3 ئەلەکترۆنیان لەم نایترۆژینەوەیە، ئەو 3 ئەلەکترۆنەشان لە نایترۆژینەکەی تەنیشتەوەیە. لەبەر ئەوە ئیستا هەر نایترۆژینێک لە نایترۆژینەکان 8 ئەلەکترۆنی لە بەرگی دەرەوە هەیە و جێگیری بەدەست هێناوە. بۆیە ئەگەر بینووسین، یا بەم شێوەیە نووسین N2 کە ئاماژەیە بۆ چی؟ بۆ گەردێکی نایترۆژین، یان نووسین N 3 هێڵ لە نێوانیانە، هەر هێڵێک لەوانە بریتێ لە بەندێکی هاوبەش. ئەمانەوێت لەم نمونەیە باشتر ڕوونیکەینەوە تەماشاکەن. کاربۆنمان هەیە 4 ئەلەکترۆن لە بەرگی دەرەوەی، پێویستی بە چەند ئەلەکترۆنە؟ پێویستی بە 4. کەواتە ئەگەر هایدروژین
کارلێک بکە لەگەڵا تەنها یەک ئەلەکترۆنی پێبخشێ. بۆیە پێویستی بە چەنە؟ پێویستی بە چوار گەردیلەیە. بۆیە تەماشاکەن چوار گەردیلەمان هێناوە بۆ ئەوەی کارلێک بکە لەگەڵ یەک کاربۆنە. هەر یەکەیان ئەلەکترۆنێک هاوبەشی پێیەکە. بەڵام کاربۆن بەتەنیا هەر چواری هاوبەشی پێیەکە. تەماشاکە لەوێنەی ناوەڕاستە دیارە. کاربۆن چوار ئەلەکترۆنەکەی هاوبەشی پێکردووە، بەڵام هەر هیدرۆجینێک ئەلەکترۆنەکەی خۆی هاوبەشی پێکردووە. بۆیە کاربۆن ئێستا ئەگەر حسابی بکەین هەشت ئەلەکترۆن لە بەرگی دەرەوە هەیە، بەڵام هەر هیدرۆجینێک دوو ئەلەکترۆن لە بەرگی دەرەوە هەیە، بەم شێوەی لە وێنەی دەسەرڕاستە دەرکەوتووە. هەر هەشت ئەلەکترۆنەکە بۆ کاربۆن کاربۆنی هێناوەتە حاڵەتی جێژیری، و هەر دوو ئەلەکترۆنیان لە بەندێکە هیدرۆجینەکەشی گەیەنێتە حاڵەتی جێژیری. لێرە ئەمانەوێ ئاماژە بە چەند بنچینەیەک و بنەمایەک بین بۆ دروستکردنی بەندی هاوبەش. ئەڵێ بنچینەی بەندی هاوبەش چییە؟ بنچینەی بەندی هاوبەش بریتیە لە هاوبەشی پێکردنی ئەلەکترۆنەکانی هاوهێزی. بۆ گەیشتن بە چی؟ بۆ گەیشتن بە جێژیری و بە باری هەشتی، یعنی باری هەشتی مەبەست مانەوەی کە بەرگەکەی پڕ بێ لە هەشت ئەلەکترۆن. ئەو ئەلەکترۆنانەن کە لە بەرگی دەرەوەدان، یعنی بەرگی هاوهێزیە، ئەلەکترۆنەکانی هاوهێزی بریتین لەو ئەلەکترۆنان کە لە بەرگی دەرەوەیان، و گەردیلە ونیان ئەکادیان وەریان ئەگرێت. بەڵام لەم حاڵەتەی ئەم ڕۆمانە کە باسیەکەی نەوەریان ئەگرێ نەونیانەکە، بەڵکو چیان لێکە بەڵکو هاوبەشیان پێیەکات لە کالەکە چیمایەکانە بۆ دروستکردنی بەندی هاوبەش. ئەوەی کە زۆر گرنگە لەم خاڵانەیە ئەوەیە کە بزانیت جگە لە هیدرۆجین. توخمەکانی تر هەمیان بە پڕکردنی بەرگەکە بە هەشت ئەلەکترۆن جێژیری بەدەستێنن. تەنها هیدرۆجینە تەنها بە دوو ئەلەکترۆن جێژیری بەدەستێنێ. ئەویش چییە؟ یعنی پەیوەندی بە چیەوە؟ پەیوەندی بە ژمارەی ئەلەکترۆنەکانی بەرگی دەرەوەی هیدرۆجینەوەیە. تەنها یەک ئەلەکترۆنی هەیە و بەرگی یەکەمی هەیە و بەرگێکی بچووکە، و تەنها دوو ئەلەکترۆن ئەگرێ، بۆیە تەنها پێویستی بە یەک ئەلەکترۆنی هەیە. بۆیە بە دوو ئەلەکترۆن هیدرۆجین بە دوو ئەلەکترۆن جێژیر ئەبێت. بەڵام توخمەکانی تر جگە لە هیدرۆجین هەر هەموویان بە هەشت ئەلەکترۆن جێژیر ئەبن. خاڵێکی تری گرنگ هەیە کە ئەڵێ چی ئەلەکترۆنی هاوهێزی ژمارەی بەندەکان دیاری ئەکات. تەما ئەبێ پێش هەموو شتە سەیری ئەلەکترۆنەکانی بەرگی دەرەوەی کە پێویستە ئەلەکترۆنەکانی هاوهێزی بزانین چەند ئەلەکترۆنە. ئەوە پێت ئەڵێ کە ئایا ئەم گەردیلەیە چەند ئەلەکترۆن بەشداری پێی ئەکات، یان چەند بەند دروست دەکات. زۆر گرنگە ئەوە بزانین کە لە حاڵەتی بەندی ئایۆنیە بگەڕێنەوە بۆ بەندی ئایۆنی. لە بەندی ئایۆنیە توخمەکان بە شێوەیەک ژماری ئۆکسانیان حسابەکرێ کە بزانی چەند ئەلکۆنی ون کردووە یا چەند ئەلکۆنی وەرگرتووە. جێژیرە. بۆ نمونە توخمی لیتیۆم و سۆدیۆم و پۆتاسیۆم، ئەم کۆمەڵەی یەکەم، لیتیۆم و سۆدیۆم و پۆتاسیۆم و ریبیدیۆم و سیزیۆم و فرانسیۆم، ئەمانە هەر یەکە یەک ئەلەکترۆن ئەبەخشن، کەواتە ژماری ئۆکسانیان هەمیشە زائید یەکە. کۆمەڵی دووەم مەگنیسیۆم و کالیسیۆم و سترۆنشیۆم و باریۆم و رادیۆم، ئەمانە ئیشی دوو ئەلەکترۆن ئەبەخشن، کەواتە ژماری ئۆکسانیان زائید دووە. فلۆر ئەلەکترۆنێک وەرەگرێ، کەواتە ژماری ئۆکسانی ناقص یەکە. ئۆکسجین دوو ئەلەکترۆن وەرەگرێ، کەواتە ژماری ئۆکسانی ناقص دووە. نایترۆجین سیان وەرەگرێ، کەواتە ژماری ئۆکسانی ناقص سێ. ئەمە لە چیە؟ ئەمە لە بەندی ئایۆنیە. بەڵام لە بەندی هاوبەشە ژماری ئۆکسان بەو جۆرە حساب ناکرێت، چونکە ئەسڵەن ئێمە لە بەندی هاوبەشە ئەلەکترۆن ونکردن و ئەلەکترۆن وەرگرتنمان نییە. دروستکردنی ئایۆن و دروستبوونی ئایۆنی موجب و سالبمان نییە، بەڵکو هاوبەشی پێکردنمانێ. باشە، لە هاوبەشی پێکردنە کامیان ئەلەکترۆنەکەی بۆ حساب بکرێت؟ ئەبێ چی بکەین لەو کاتەیە؟ ئەبێ حسابی کارەسال بێت بکەین. لە بەندی هاوبەشە دوو لایەنمان هەیە کە بەندەکەیان دروست کردووە. لە کامیان بەهای کارەسال بێتی زۆر بێ، بارگەی سالب بۆ ئەویان حساب بکرێ، و کامیان کەم بێ، بارگەی موجب بۆ ئەویان حساب بکرێ. کەواتە ژماری ئۆکسانی توخمەکان لە بەند هاوبەشەکانە دەوەستێتە سەر چی؟ دەوەستێتە سەر کارۆسال بێت، دەوەستێتە سەر کارۆسال بێت. ئیستە لەم خشتەیە هەر توخمێک و کارۆسال بێتی خۆی لەژێرەوە نووسراوە. وەکووتمان فلۆر بەرزترین بەهای کارۆسال بێتی یەکە چوارە، و پێوەرەکەشی بریتێ لە پاولی، و فرانسیۆم کە لە بەشی خواری خوارەوەی لای دەسەر چەپە 0.7ە. کەواتە فرانسیۆم و جەماعەتەکەی دراوسی ئەمانە نزمترین بەهای کارۆسالبێتیان هەیە، بەڵام فلۆر و
جماعتەکەی دراوسی وەکو کلۆر و ئۆکسسیژین ئەمانش بەرزترین کارۆ سالبێتیان هەیە. وە خشتەی جۆرا و جۆر هەیە بۆ منەگەل لە گوگڵە بەدوایە بگەڕێ ڕەنگە خشتەیەکی تری بۆ بێنێ بابزانین لەم ڕەنگە ئەمە خشتەیەکی تررا خشتەی کارۆ سالبێتە لێرا بە پێی ڕنگ دیارە هەتا سوورتر بێ هەتا ڕنگی تخمەکە یا چوارچەوەی ئەو تخمەیت یا سوورتر بێ ئەوە کارە سالبێتی زیاترە هەتا کاڵتر بێ کارە سالبێتی کەمترە. و خشتەی جۆرا و جۆری تریش هەیە هەریەکەیان بە جۆرێک تێدەگەێنێ کە کارە سالبێتی تخمەکە بەهاکەی چەنە. وەکو پێشتر باسمان کەوتمان ئەلەکترۆنەکانی هاوهێزی دیاری ئەکات کە ئەو گەردیلەیە چەند ئەلەکترۆن هاوبەشی پێیەکە وەرنەسەر توخمە زەردەکان ئەوانەی ڕەنگیان زەردە بە هایدرۆژینیشەوە تەماشای ئەکەی ئەمانەی کە وێنەی کێشراوە بریتە لە پنتەکانی لویس پنتەکانی لویسیش تەبان تەنها ئاماژە ئەیە بە ئەلەکترۆنەکانی بەرگی دەرەوە. باشە ئەلەکترۆنەکانی بەرگی دەرەوە تەماشاکەن چەند ئەلەکترۆنی هەیە؟ ئیسە فلۆر حەوت ئەلەکترۆنی هەیە کەواتە پێویستی بەیەک ئەلەکترۆنە، کەواتە ژمارەی ئەلەکترۆنەکانی هاوێزی حەوتە، بەڵام هاوێزی فلۆر تەنها یەکە. کلۆر کە لە ژێر فلۆرایە بە هەمان شێوە ئەوش حەوت ئەلەکترۆنی هەیە، برۆمیش حەوتی هەیە، یۆدیش حەوتی هەیە. ئەم چوار توخمە هەر چواریان تەنانە ئستاتینی ژێری شایانەوە هەر چواریان هەر پێنجان کاتێک کالێکی کیمیاویەکەن تەنها یەک بەندی کیمیاوی دروستەکەن، بەندی کیمیاوی لە جۆری هاوبەش تەنها یەک ئەلەکترۆن هاوبەشی پێیەکەن، چونکە پێویستیان بە یەک ئەلەکترۆن. بەڵام ئەمانەی ریزی پێش خۆیان کە ئۆکسیژین و گۆگردە وەسیلینیۆمە ئەمانە تەماشایکی بەندی هاوبەش چۆن دروستەکەن، تەماشای بەرگەکە کە شەش ئەلەکترۆنیان هەیە کەواتە پێویستیان بە دوو ئەلەکترۆنە، کەواتە لە ڕێی دوو بەندی هاوبەشەوە ئەتوانێت ئۆکسیژین جێگیری بەدەست بێنێ، کەواتە دوو ئەلەکترۆن هاوبەشی پێکە. وە نایترۆژین پێنج ئەلەکترۆنی هەیە، نایترۆژین پێنج ئەلەکترۆنی هەیە، کەواتە نایترۆژین سێ ئەلەکترۆن هاوبەشی پێکە بۆی بگاتە هەشت، وە کاربۆن چوار هاوبەشی پێکە، چونکە چواری هەیە چوار ئەلەکترۆن هاوبەشی پێکە بۆی بگاتە حاڵەتی هەشتی. ئەم خشتێش بە هەمان شێ ئەومان بۆ ڕوونەکاتەوە کە ئیستا باسم کرد تەماشای بەشی سەرەوەکەن. ئەمە ئەلەکترۆنەکانی هاوهێزیە، کۆمەڵی یەکەم یەک ئەلەکترۆنی هاوێزیانەیە، کۆمەڵەی دووەم دوو ئەلەکترۆنیانەیە، کۆمەڵی سێم سێ ئەلەکترۆنیانەیە، کۆمەڵی چوارەم چوار ئەلەکترۆنیان هەیە، بەو شێوەیە تا ئەخیر کە هەشت ئەلەکترۆنیان هەیە. باشە، هاوهێزیەکانیان چەنە؟ کۆمەڵی یەکەم یەکی یەک ئەلەکترۆنیان هەیە و یەکی یەک ئەلەکترۆن ون ئەکەن، کەواتە هاوێزیەکەیان یەکە. کۆمەڵی دووەم دوو ئەلەکترۆن ونەکەن، کەواتە هاوێزیەکەیان دووە. کۆمەڵی سێم سێ ئەلەکترۆن ونەکەن، هاوێزیەکەیان سێیە. کۆمەڵی چوارەم ئەلەکترۆن ون ناکەن، بەڵکو ئەلەکترۆن هاوبەشی پێیەکەن، بەڵام بە چوار ئەلەکترۆن، چوار ئەلەکترۆن هاوبەشی پێیەکەن، کەواتە هاوێزیان چوارە. کۆمەڵی پێنجەم پێنج ئەلەکترۆنیان هەیە، کەواتە هاوێزیەکەیان سێیە، چونکە ئەتوانن یا سێ ئەلەکترۆن وەرگرن یا سێ ئەلەکترۆن هاوبەشی پێبکەن. کۆمەڵی شەشەم ئۆکسجین و گۆگرد شش ئەلەکترۆنیان هەیە، کەواتە پێویستیان بە دوو ئەلەکترۆن، کەواتە هاوێزیان دووە، یعنی دوو ئەلەکترۆن هاوبەشی پێیەکەن، یان ئەوە تا دوو ئەلەکترۆن وەرەگرن یا دوو ئەلەکترۆن هاوبەشی پێیەکەن. کۆمەڵی حەوتەم حەوت ئەلەکترۆنیان هەیە، کەواتە تەنها پێویستیان بە یەک ئەلەکترۆن، بۆیە هاوێزیان تەنها یەک ئەلەکترۆنە، یعنی یەک ئەلەکترۆن یا وەرەگرن یا هاوبەشی پێیەکەن. بەڵام کۆمەڵی هەشتەم خۆیان جێگیرن و هەشت ئەلەکترۆنیان لەبەرگی دەروێ، بۆیە هاوێزیان سفرە و بەشداری هیچ جۆرە کالێکی کیمیاوی ناکەن مەگەر بە زۆر، یعنی بە بارودۆخی کیمیاوی زۆر سەخت تیان پەڕێنی بۆ ئەو کاتە ناچارن کالێکی کیمیاوی بکەن. یەنە سەر ژمارەی ئۆکسان، ژمارەی ئۆکسان تەمەن ئەمەی کە نووسیمە ژمارەی ئۆکسان لە چیە نووسیمە؟ ئەم کۆمەڵە ژمارە ئۆکسانەی کە لە ژێرەوە نووسیمە ئەمە لە حاڵەتی بەندی ئایۆنیا نووسیمە، چونکە لە بەندی هاوبەشە بە نیسبەت ناکانزەکانەوە جیاوازە. لە حاڵەتی بەندی ئایۆنیە تەماشاکەین، کۆمەڵی یەکەم هەمیشە زائید یەکن، کۆمەڵی دووەم زائید دوون، کۆمەڵی سێم زائید سێن، کۆمەڵی چوارەم سفرن، چونکە نە ئەلەکترۆن ونەکەن نە وەریەگرن. ئێمە باسی ئایۆنی یەکەن، یعنی ونکردن و وەرگرتن، ئایۆنی یعنی ونکردن و وەرگرتن. کۆمەڵی چوارەم هیچ ئەلەکترۆن ون ناکەن، وەریشی ناکەن، لەبەرەوە ژمارەی ئۆکسانیان سفرە. کۆمەڵی پێنجەم کاتێک کە بەندی ئایۆنی دروستەکەن سێ ئەلەکترۆن وەرئەگرن، بۆیە
سێ بارگی کارەبایی سالە بەچێتە سەریان کەواتە ژماری ئۆکسانیان ناقەسەیە کۆمەڵی شەشەم دوو ئەلەکترۆن وەرەگرن یعنی لە بەندی ئایۆنیا چی ئەکەن ئۆکسجین چی ئەکەن دوو ئەلەکترۆن وەرەگرێ باسی هاوبەش ناکەین جارێ دوو ئەلەکترۆن وەرەگرێ کەواتە ژماری ئۆکسانەکەی ئەکاتە ناقەس دوو و کۆمەڵی حەوتەم ژماری ئۆکسانی ناقەس یەکە چونکە لە بەندی ئایۆنیا یەک ئەلەکترۆن وەرەگرن ئەمانە هەموویان یەک ئەلەکترۆن وەرەگرن کۆمەڵی بەڵام کۆمەڵەی ئەخیر کۆتا کۆمەڵا هیلیۆم و نیۆن و ئەرگۆن و کریپتۆن ئەمانە هیچ ئەلەکترۆنێکونەکەن نەوەرەگرن کەواتە ئەمانیش ژماری ئۆکسانیان سفرە یعنی با ئەو بارگەی کە ئەچێتە سەری چییە هیچ نییە خۆ ئەلەکترۆنی ون نەکردووە یا وەریشی نەگرتەوە کەواتە هیچ بارگەیەک ناچێتە سەری ئەمەی ریزی سێیەم ژماری ئۆکسانەکان کە باسی ئەکەم بۆتان ئەمە باسی لە چیا ئەکەم لە بەندی ئایۆنیا بەڵام لە بەندی هاوبەشە ئەمانە جیاوازن لە بەندی هاوبەشە جیاوازن یەکەم لە بەندی هاوبەشە لە کاربۆنەوە باسی ەکەین یعنی کۆمەڵە یەک و دوو سێ تیا نیە ئەوانە بەندی هاوبەش پێک نایەنن تەنها لە کاربۆن و نایترۆژین و ئۆکسیژین و فلۆرەوە ئەم چوار کۆمەڵێ باسەکەین ئەم چوار کۆمەڵەیەش بەپێی کارۆسالبێتی توخمەکەی بەرامبەریان بەپێی کارۆسالبێتی توخمەکەی بەرامبەریان ژمارەی ئۆکسانیان ئەگۆڕێت ژمارەی ئۆکسانیان ئەگۆڕێت لێرەیە باشتر ڕوونیەکەینەوە سەیرەکە دوو بەشمان هەیە لە سلایدەکە بەشی سەرەوە لە ئاوێتەی ئایۆنیا و بەشی خوارەوە لە ئاوێتەی هاوبەشە باسی چیەکەین باسی ژمارەی ئۆکسانەکەین ژمارەی ئۆکسان لە ئاوێتەی ئایۆنیا جێگیرە بریتیە لەو بارگە موجەب یان سالوانەی گەردیلە هەڵیانەگرێ بۆچی هەڵیانەگرێ ئەو بارگەی بۆ هەڵەگرێ لە ئەنجامی ونکردن یان وەرگرتنی ئەلەکترۆن و دەبێت بە ئایۆن ئەوە تا لێرە ئەم پۆتاسیۆمی یەک ئەلەکترۆنیە ون یەکە ئەیا بە کلۆر کەواتە پۆتاسیۆمەکە بێ بە زائید یەک و کلۆرەکە بێ بە ناقص یەک ولا انجامي اوه هر دوشان يكتر كيشكن كواتا او هزي لنيوان يعني هزي كيشكدني كارباية و بندك بيوتر بندي آيوني بندك بيوتر بندي آيوني اما لحالتي آيوتي آيونية بلام لآيوتي هاو بشا بمشي وي نية جماري اوكسان بمشي وي حساب ناكره تماشا كتشون حساب اكره لآيوتي هاو بشتا جماري اوكساني سالب بو او قردي ليه حساب دكرت كارو سالبتي زورتره کارە سالبێتیش بەم شێوەیە فلۆر لە هەمیان زیاترە ئەمە یعنی بۆ کورتکردنەوە ژنای وتمان خشتەیەکمان هەیە بۆ کورتکردنەوە دوای فلۆر ئۆکسجین دوای ئۆکسجین نایترۆژین دوای نایترۆژین کلۆر و بڕۆم و بەو شێوەیە تا ئاگی تا هیدرۆژین یعنی ئەگەر فلۆر و ئۆکسجین بەند دروستکەن کامیان بە موجەب دانرێ ئۆکسجینەکە بە موجەب دانرێ چونکە فلۆر کارە سالبێتی بەرزە کامیان کارە سالبێتی بەرز بێ ئەوەیان بە سالب دانرێ ئەگەر لە نێوان ئۆکسجین و نایترۆژینە بەند دروست بێ ئۆکسجینەکە بە سالب دانرێ نایترۆژینەکە بە موجب دانرێ ئەگەر لە نێوان نایترۆژین و کلۆرە کامیان بە سالب دانرێ نایترۆژینەکە بە سالب دانرێ ئیستا پێشتر نایترۆژین موجب بوو لەگەڵ ئۆکسجینەکە بەڵام لەگەڵ کلۆرە نایترۆژین ئەبێ بە سالب چونکە کارۆسالبێتی بەرزترە لە کلۆرەکە و ئەلەکترۆنەکان کێشەکە بەم شێوە ئیستا چەند نمونەیەک لە خوارەوە باسەکەین تەماشایکەین لە بینی ئۆکسجین و هایدرۆژینە ئەمە بەندێکی هاوبەشە وەکو وتم ئیستا لەم دوو گەردیلەیە کامیان بە موجەب دانێن و کامیان بە سالب دانێن چونکە وەکو وتم لێرەیە ئەلەکترۆن ونکردن و وەرگرتنمان نییە و دروستبوونی ئایۆنمان نییە شتێکی ترمان هەیە ئەویش ڕاکێشانی ئەلەکترۆنەکانە ئەلەکترۆنەکانی بەندەکە باشە ئەم ڕاکێشانە ئەم دوو ئەلەکترۆنی کە بەندەکەی لێوە پێگاتووە ئەم دوو ئەلەکترۆنە بەچی هێزێک کێشەکرێ بە هێزی کارۆسالبێت کامیان لەم دوو توخمە کارۆسالبێتی بەرزتر بێ بۆ لای خۆی کێشەکە و بە سالب دانرێ ئیستا لێرەیە ئۆکسجینەکە ئەلەکترۆنەکانی کێش کردو ها دیارە لە هایدرۆژینەکە دوور کەوتوونەتەوە نزیکترن لە ئۆکسجینەکە بۆیە ئۆکسجینەکە سالبی چۆتە سەر و هایدرۆژینەکە موجەبی چۆتە سەر باشە لەم نمونەی تریانە هایدرۆژین لەگەڵ ئۆکسجینە بە هەمان شێوە بە هەمان شێوە هایدرۆژین بە موجەب دانرێ و ئۆکسجین بە سالب دانێت چونکە ئۆکسجین ئەلەکترۆنەکانی کێش کردووە لەم نمونەی ترا هایدرۆژین لەگەڵ دوو ئۆکسجینە دوو هایدرۆژین و دوو ئۆکسجین کە ئەمە بریتە لە پیرۆکسیدی هایدرۆژین بە هەمان شێوە ئۆکسجینەکان ئەلەکترۆنەکانیان کێش کردووە ئۆکسجینەکان ئەلەکترۆنەکانیان کێش کردووە کەواتە کامیان بە سالب دانرێ ئۆکسجین بە سالب دانرێ ئۆکسجین کارە سالبەتی زیا بۆیە هایدرۆژینەکان بە موجەب دانرێ باش
لە نمونەی ئەخیرا فلۆر و ئۆکسسیژین دوو فلۆر لەگەڵ ئۆکسسیژینەکە. ئۆکسسیژین لێرەیە بە موجبدانراوە بۆچی چونکە ئۆکسسیژین توانای نییە کێ بکێ لەگەڵ فلۆرا بکە. فلۆرەکە هەستاوە بە کێشکردنی ئەلەکترۆنەکان. دوو ئەلەکترۆنی کێش کردو چونکە دوو فلۆرن هەر فلۆرێکان ئەلکۆنێکان کێش کردو کەواتە هەر فلۆرێک یەک بارگی کارەبای سالبی چۆتە سەر. بەڵام ئۆکسسیژینەکە بە تەنها دوو ئەلەکترۆنی لێ دوور خراوەتەوە. ئۆکسسیژین بە تەنها دوو ئەلەکترۆنی لێ دوور خراوەتەوە. بۆچی چونکە فلۆرەکان کارەسالبێتیان فلۆرەکان کارەسالبێتیان بەرزە بۆیە ئۆکسسیژین بە تەنها چونکە دوو ئەلەکترۆنی لێ دوور خراوەتەوە دوو بارگی کارەبای موجبی چۆتە سەر. بەڵام فلۆرەکە دوانن هەر یەکەیان یەک کارەبایی یەک بارگی کارەبای سالبی چۆتە سەر. کەواتە بە شێوەیەکی کورت بە شێوەیەکی کورت بزانین هەڵێ لە ژمارەی ئۆکسانی زۆرێک لە توخمەکان زاکان ژمارەی ئۆکسانی زۆرێک لە توخمەکان زاکان لە بەندی ئاوێنیان جێگیرە. دەوەستێتە سەر ژماری ئەو ئەلکترۆنانی کە ون کراون یا وەرگیراون. چ کانزابێت چ ناکانزاوێ؟ چ کانزابێت چ ناکانزاوێ لە بەندی ئایۆنیە جێگیرە چونکە ئەلکترۆنێکی ون کردووە یا وەری گرتووە. کەواتە یا موجب یەکە یا سالب یەکە و ناگۆڕێ. بەڵام لە بەندی هاوبەشە ژماری ئۆکسانی زۆرێک لە توخمە ناکانزاکان لە بەندی هاوبەشدا جۆراو جۆرە. بۆچی جۆراو جۆرە؟ چونکە دەوەستێتە سەر کارە سالبی توخمەکەی بەرامبەری. ئایا توخمەکەی بەرامبەری ئەلکترۆن کێشەکە یا ئەم کێشیەکە؟ بۆیە نازانین ئەبێ حسابی کارەسالبێت بکەین بۆەوەی کە بزانین کامیان موجبە و کامیان سا. لێرەیە چەند نمونەیەکی کاربۆن ئەهێنینەوە کە زۆر بەڕوونی بۆمان دەرەخا بزانین کاربۆن ژماری ئۆکسانەکەی لە بەندی هاوبەشە جیاواز جیاوازە هەر جارە و حاڵەتێکە. تەماشاکەین لە بەندی یەکەمە تەماشاکەن کاربۆن لەگەڵ چوار هایدرۆژینە هاوبەشی کردووە. ئەمە بریتە لە گازی میتان باشە. کاربۆن لەگەڵ هەر هایدرۆژینێکە ئەگەر حسابی بکەین کامێن کارەسالبێتی بەرزترە کاربۆن کارەسالبێتی بەرزترە لە هایدرۆژین بۆیە ئەلەکترۆنەکانی بۆ خۆی کێش کردووە. کەواتە کاربۆن چوار ئەلەکترۆنی کێش کردووە لەبەرەوەی کارەسالبێتی بەرزە هەر ئەلەکترۆنێکی لە هایدرۆژینێکەوە کێش کردووە بۆیە کاربۆن بە تەنها چوار بارگەی کارەبایی سالبیە چێتە سەر. بەڵام هەر هایدرۆژینێک یەک بارگی کارەبای موجبی ئەچێتە سەر. کەواتە حسابی کەین کاربۆن چوار ناقسیەکی ڕاکێشاوە بۆیە کەواتە ژماری ئۆکسانەکەی ناقس چوار. کاربۆن لەم نمونەیە ژمارەی ئۆکسانی کاربۆن چەنە ناقس چوار. باپس بێنە سەر نمونەی دووەم. لە نمونەی دووەمە ئەم کاربۆنە سێ بەندی دروست کردو لەگەڵ هایدرۆژینەوە بەندێکیشی دروست کردو لەگەڵ کاربۆنە. باشەوەرە سەر وێنەکەی تەنیشتی بۆی جوانتر ڕوونیکەینەوە. کاربۆن لەگەڵ کاربۆنە هەردووچان هاوشێوەن لە کارەسالبێتە بۆیە هیچیان ئەلەکترۆنە هاو بەش پێکراوەکان ڕاناکێشن بۆیە نە ئەم موجەبەبێ نە ئەو موجەبەبێ نە ئەم سالبێبێ نە ئەو سالبێبێ کەواتە لێرەیە سفرە. باشە بەڵام کاربۆن لەگەڵ هایدرۆژینەکان ئەوانە لەگەڵ های هەر هایدرۆژینێکە ئەلەکترۆنەکەی هایدرۆژینەکەی کێش کردووە بۆیە سێ ئەلەکترۆنی بۆ خۆی کێش کردووە کەواتە کاربۆن لێرەیە ژماری ئۆکسانەکەی ناقسێ چونکە هەر ئەلەکترۆنێکی لە هایدرۆژینێکەوە کێش کردووە. سێ هایدرۆژین سێ ناقسی کێش کردووە. هەر هایدرۆژینێکی زاید یەکە. باشە کەواتە وتمە ئەو کوتمە لە نمونەی یەکەمە کاربۆن ژماری ئۆکسانەکەی ناقس چوارە لە نمونەی دووەمە ناقص سێیە. بزانین لە نمونەی سێیەمە لە نمونەی سێیەمە تەماشای ئەم کاربۆنەکەین لەگەڵ کاربۆنەکەی تەنیشتیا دوو بەندی هەیە دوو بەندی هاوبەشی هەیە و لەگەڵ دوو هایدرۆژینیشە دوو بەندی هەیە یعنی هەرێکی لەگەڵ هایدرۆژینەکە. با وێنە سەر وێنەکەی تەنیشتی زیاتر دیارە. ئەم کاربۆنە لەگەڵ کاربۆنەکەی تەنیشتیا کارۆسالبێتی هاوشێوەیە بۆیە هیچ بارگەیەکی ناچێتە سەر. بەڵام لەگەڵ هایدرۆژینە هاوشێوە نییە. کاربۆن کارەسالبێتی لە هایدرۆژین زۆرترە بۆیە ئەلەکترۆنێکی لەم هایدرۆژینەوە کێش کردووە و ئەلەکترۆنێکی تری لەم هایدرۆژینەوە کێش کردووە کەواتە دوو بارگەی سالبی ئەچێتە سەر. بەڵام ناتوانێت ئەلەکترۆنەکانی کاربۆنەکەی تەنیشتی کێش بکا ناتوانێت چکە یەکسانن بێ هەردووچان وەکو یەک کێشیەکەن بۆیە نە سالبی بۆ حسابەکرێ نەموجەب. بەڵام لەگەڵ هایدرۆژینەکە سالبی بۆ حسابەکرێ کەواتە
كربون لم حالتها جمالي أكساني ناقص دو بوشي چونك دو الكتروني كيش كردوا يكي كان لها هيدروجينيك و أوي كان لها هيدروجينيك يترو ينا سر نموني شوارم لنموني شوارم كربون كربون لقل هيدروجينيك بندشي دروس كردوا لقل هيدروجينيك شابندشي دروس كردوا لقل أكسجينيك شابندشي دروس كردوا لقل كربوني تنش تيشا كواتا شوار بندی هەیە یەکێکیان لەگەڵ کاربۆنی تەنیشتی دوانیان لەگەڵ دوو هایدرۆژین یەکێکیان لەگەڵ ئۆکسجین جا بابێنە سەر حسابکردنیان وەکو وتمان کاربۆن لەگەڵ کاربۆنی تەنیشتیە حساب ناکرێ هەردووکیان هاوشێون باشە لەگەڵ دوو هایدرۆژینەکەیە ئەلەکترۆنی هەردوو هایدرۆژینەکەی چێشکرەوە کەواتە دوو ناقسی چێشکرۆ بۆ خۆی دوو بارگەی سالبی چێشکرۆ بۆ خۆی بەڵام لەگەڵ ئۆکسجینەکەی تەنیشتیە ئۆکسجینەکە کارۆ سالبێتی بەرزترە لە کاربۆن بۆیە ئەم ئۆکسجینە ئەلەکترۆنەکەی کاربۆنی بۆ خۆی کێش کردووە کەواتە کاربۆن لەم حاڵەتەیە چیە بەرەکەیە موجەبی بەرەکەیە ئۆکسجینەکە سالبی بەرەکەیە دەبا حسابی ئینجا بارگە کارەبایەکانی سەر کاربۆن بکەین دوو بارگەی سالبی بۆ هاتووە لە دوو هایدرۆژینەوە یەک بارگەی موجەبیشی بۆ دەستکەوتووە لە ئۆکسجینەوە کەواتە ژمارەی ئۆکسانەکانی کۆکەرەوە دوو سالب و یەک موجەب ئەکاتە یەک سالب یەک سالبی ئەمێنێتەوە تەماشا کن کاربۆن چۆن گۆڕا لە نمونەی یەکەما ژمارەی ئۆکسانی ناقص چوار بوو لە نمونەی دووەما ناقص سێ بوو لە نمونەی سێما ناقص دوو بوو لە نمونەی چوارەما ناقص یەک ناقص یەک بابێنە سەر نمونەکانی تر باشە لەم نمونەیەیە نمونەی سەری سەرەوە کاربۆن لەگەڵ کاربۆنە بەندی دروست کردووە چه لەلای ڕاستەوە چه لەلای چەپەوە کاربۆن سێ بەندی هاوبەشی دروست کردووە لەگەڵ کاربۆنێکی تەنیشتیە و بەندێکی تری هاوبەشی دروست کردووە لەگەڵ کاربۆنەکەی تەنیشتی تریە هەروەها ئەم کاربۆنەی کەش بە هەمان چێوە سێ بەندی دروست کردووە لەگەڵ کاربۆنی تەنیشتیە و بەندێکیشی دروست کردووە لەگەڵ کاربۆنەکەی تەنیشتیە کەواتە هەر کامێکیان حساب بکەین کاربۆن ئەکاتە سفر بۆچی چونکە کاربۆن هاوشێوەی کاربۆنی تەنیشتێتی کارۆسالبیەتی ڕێی پێنایە ئەلەکترۆنەکانی کاربۆنەکەی تەنیشتی کێش بکات چونکە هەردووشیان وەکو یەکن بۆیە کاربۆن هەر چوار بەندەکەی بەندی چی دروستە بێت بەندی هاوبەشی ڕێک دروستە بێت و هیچ کارۆسالبێتێک کاریگەری نابێ بەسەر کێشکردنی ئەلەکترۆنەکان بۆیە کاربۆن هیچ ئەلەکترۆنێکی کێش نەکردووە و هیچ ئەلەکترۆنێکی لێ کێش نەکراوە کەواتە کاربۆن ژمارەی ئۆکسانی لێرەیە چییە سفرە صفر كوات اما بينجم حالته لحالتك ناقص شوار ولا حالتك ناقص سيب ولا حالتك ناقص دو ولا حالتك ناقص يكبو لم حالتها صفر يسينا سر شوار حالتي ترك كربون هيتي شوار حالتي تر يعني من امن من انا بو شي باسكم بو او باسكم متمان جماري اوكساني تخمنا كان زاكان لبندي هاو بشا غوراو جيجيرني او كوبندي ايوني بلاي ناقص يكا يا زائد يكا متمان بوتاسيوم هميشه زائد يكا مغنيسيوم هميشه زائد دو لبندي هاو باش انا لبندي ايونيا بلام لبندي هاو باش غوراو غورانا كبوشي غوري وستاو ده سر كارو سالبيتي تخمكي تنيشت ماشي سام شوار نموني تر ديريا لهر شوار انا كربون شيا كربون جمالي اوكساني زائده موجبه ماش نموني يكم كربون لقل كربون يكا بندي بيجيناو لەگەڵ ئۆکسسیژینێک شاپێکی هێناوە لەگەڵ هایدرۆژینێک هەمیشە وکووتمانە لەگەڵ کاربۆنەکەە سفرە هیچ حساب ناکرێ چونکە ناتوانێت ئەلەکترۆنی کاربۆنەکەی تەنیشتی کێش بکە و ئەو کاربۆنی تەنیشتیشی ناتوانێت ئەلەکترۆنی خۆ ئەم کێش بکە کەواتە لێرەیە حساب ناکرێت سفرە ژمارەی ئۆکسان سفرە باشە لەگەڵ هایدرۆژینەکەی چی کردووە ئەلەکترۆنەکانی هایدرۆژینەکەی کێش کردووە کە یەک ئەلەکترۆنە کەواتە یەک بارگی کارەبای سالبی چۆتە سەر لەگەڵ هایدرۆژینەکە ای لەگەڵ ئۆکسجینە کامێن کارە سالبێتی بەرزە کاربۆن یا ئۆکسجین ئەگەر دەتوانن بگەڕێنەوە بۆچی بۆ خشتەی کارە سالبێت طبعا ئۆکسجین کارە سالبێتی بەرزترە کەواتە ئۆکسجین دوو بەندی دروست کردووە لەگەڵ کاربۆنە و لە هەردوو بەندەکە ئۆکسجینەکە هەڵە سێبەر ڕاکێشانی ئەلەکترۆنەکان کەواتە کامێن موجەبی شێتە سەر کاربۆن کاربۆن ئەلەکترۆنەکانی کێش کراوە لەلایەن ئۆکسجینەوە کێش کراوە یعنی موجەبی ئەچێتە سەر کەواتە دوو موجەبی هەیە لەگەڵ ئۆکسجینە یەک سالبیش هەیە لەگەڵ هایدرۆژینە کۆی کەرەوە دوو موجەب و یەک سالب بکاتە
یک موجب کەواتە لەم نمونەیە کاربۆن ژمارە ئۆکسانەکەی زائید یەکە لە نمونەی دوای ئەوە تەماشاکە کاربۆن لەگەڵ دوو کاربۆنی تەنیشتا بەندی هاوبەشی پێگێناوە ئەمە کاربۆنە ئەوەی تەنیشتی شێر کاربۆن و لەگەڵ یەک ئۆکسجینیشا دوو بەندی هاوبەشی پێگێناوە دوو بەندی هاوبەش باش وەک وتمان چی لەگەڵ ئەم هایدرۆ ئەم کاربۆنە و چی لەگەڵ ئەم کاربۆنە کاربۆن نأتواني الكترون كيش بكا نأتون الكترون كان شي كيش شكري بويا صفر بالام لقال اكسجين كيا كربون دو بن دو الكتروني بكار هنا بو بندي هاو باش اكسجين كا هر دو الكترون كي كيش كردو كواتا كربون شي ليك راو دو الكتروني كيش كراو لي دور خراو تا كواتا دو مودبي چوتا سا كواتا جماري اكساني كربون لم نمونه زائد دو چاولێ چۆنە گۆڕێ جارێ ناقس یەکە و جارێ ناقس دوو و جارێ زائید دوو و جارێ زائید یەکە و جارێ سفرە و هەمە لە بەندی هاوبەشە باشە هێنە سەر نمونەی دواتر لێرەیە کاربۆن لێرەیە کاربۆن یەک بەندی هەیە لەگەڵ چیە لەگەڵ کاربۆنە کەواتە ئەمە لێرەیە سفرە بەڵام دوو بەندی تری هەیە لەگەڵ ئۆکسجینێکە و یەک بەندیشی هەیە لەگەڵ ئەم ئۆکسجینی ترە ئەم ئۆکسجینە یەک بەندی هەیە چونکە ئۆکسجینەکە خۆی مەشغوڵە لەگەڵ هایدرۆژینێکی ترە تەنها دوو بەند دروستەکە یەکیشیان لەگەڵ هایدرۆژینە دروستی کردووە و یەکیشیان لەگەڵ کاربۆنە ئەم ئۆکسجینە دوو بەندی دروست کردووە یەکیان لەگەڵ کاربۆن لەگەڵ هایدرۆژینە بەڵام ئەم ئۆکسجینە دوو بەندی دروست کردووە هەردووشی لەگەڵ کاربۆنە و ئۆکسجین ئەتوانێت تەنها دوو بەند دروست کات باش بابینە سەر ئۆکسجین بە تەنها کە لەگەڵ کاربۆنە ئۆکسجینەکە بە تەنها چونکە کارەسابەتی بەرزە توانوێتی ئەلکترۆنەکانی بەندەکە کێش بکا بۆ خۆی بۆیە کاربۆن دوو موجەبی چۆتە سەر دوو ئەلکترۆنە هەردووشی کێش کراوە کەواتە دوو موجەبە چێتە سەر کاربۆنەکە بەڵام لەگەڵ ئەم ئۆکسجینەیە ئۆکسجین کارەسالبێتی بەرزە و یەک بەندە و یەک ئەلکترۆنەکەی کێش کردووە کەواتە یەک موجەبی چۆتە سەر کەواتە کاربۆن بە تەنیا لێرەیە بە تەنها کاربۆن سێ باگی کارەبایی موجەبی چۆتە سەر بۆیە ژمارەی ئۆکسانی زائد سێ لە نمونەی کۆتاییە کاربۆن لەگەڵ چوار کلۆرە بەندی هاوبەشی پێگێناوە چوار کلۆر ئێ لەگەڵ هەر کلۆرەکە یەک بەندی هاوبەشە باشە کلۆرەکان چیان کردووە کلۆرەکان چونکە کارەسالبێتیان بەرزە هەر چوار کلۆرەکە ئەلەکترۆنەکانیان چێش کردووە بۆ خۆیان کەواتە هەر کلۆرێک یەک سالبی چۆتە سەر چونکە هەر کلۆرێک یەک ئەلەکترۆنی چێش کردووە بەڵام کاربۆن بە تەنها چوار ئەلەکترۆنی کێش کراوە چوار ئەلەکترۆنی کێش کراوە هەر یەکیان بۆ کلۆرێک ئێ کەواتە کاربۆنی سەر چی بەسەرهاتووە چوار ئەلەکترۆنی لێ دوور خراوەتەوە کەواتە چوار باگی کارەبایی موجەبی چۆتە سەر بۆیە ژمارەی ئۆکسانی کاربۆن لەم نمونەیەیە کە چوارەم کلۆریدی کاربۆنە چوارەم کلۆریدی کاربۆن لەم نمونەیە زائد چوارە زائد چوارە کەواتە بەپێی کارۆسالبێتی توخمەکەی بەرامبەر ئێمە هەموو نمونەکانمان لەسەر کاربۆن بوو بەڵام توخمەکەی بەرامبەری جیاواز بوو بۆیە ژمارەی ئۆکسانی هەر توخمێکی ناکانزا لە بەندی هاوبەشە دەوەستێتە سەر چی دەوەستێتە سەر کارۆسالبێتی توخمەکەی بەرامبەر کامیان کارۆسالبێتی بەرز بوو سالبەکە بۆ ئەویان حساب دەکرێت کامیان کارۆسالبێتی نزم بوو موجەبەکە بۆ ئەو حساب دەکرێت کەواتە لەم نمونەیە کاربۆن چەند حاڵەتی ئۆکسانی هەبوو نۆ حاڵەتی هەبوو ئیستە بڕابگەڕێنەوە حاڵەتی یەکەم ناقس چوار حاڵەتی دووەم ناقس سێ حاڵەتی سێم ناقس دوو حاڵەتی چوارەم ناقس یەک حاڵەتی پێنجەم سفر حاڵەتی شەشەم زائد یەک حاڵەتی حەوتەم زائد دوو حاڵەتی هەشتەم زائد سێ حاڵەتی نۆیەم زائد چوار کەواتە کاربۆن بە تەنها بە پێی کارۆسالبێتی توخمەکەی بەرامبەری نۆ حاڵەتی ئۆکسانی هەیە نۆ ژمارەی ئۆکسانی جیاوازی هەیە و توخمەکانی کەش ئەگەر حسابی بکەین بە هەمان شێوەیە یعنی وەستاوەتە سەر کارۆسالبێتی بەرامبەرەکەی بۆ بیرهێنانەوەی جۆرەکانی بەندەکان تەماشاکەن ئەمە دوو گەردی لەمان هەیە هەر یەکیان بێگەلەکەن بەشداری کردووە کەواتە یەک بەندی شیمیاوی دروسە بێ یەک بەندی هاوبەش دروسە بێ پێی ئەوترێ بەندی تاک لە ئینگلیزیەکە پێوێتە سینگل بۆند باشە لە نمونەی دووەما دوو کاربۆنمان هەیە
هر بە دوو ئەلەکترۆن بەشداری کردەوە کەواتە دوو بەندی هاوبەشی دروست کردووە دوو بەندی هاوبەشی دروست کردەوە کەواتە بۆ بەندەوە تێ بەندی جوت یا دەبڵ بۆند لە نمونەی سێمە هەر کاربۆنێک سێ ئەلەکترۆنی بەشداری پێکردووە لەگەڵ کاربۆنەکەی تەنیشتیە ئەمە هەر سێشان نمونەی کاربۆنن هەندێ جار کاربۆن لەگەڵ کاربۆنەکەی تەنیشتیە بە یەک ئەلەکترۆن بەشداریەکە بۆچی چونکە لەملاولاوە لەگەڵ شتی ترە مەشغوڵە هەندێ جار بە دووان هەندێ جار بە سێیان بەزیتر ناتوانێت زیاتر بەند دروستکە لە سێ زیاترمان نییە لە کیمیایە لە دنیایە لە هەموو گردونە لە سێ جۆر بەندی کیمیاوی زیاترمان نییە بەندی تاک بەندی جووت بەندی سیانی ئەوە نمونەی سێم بریتە لە بەندی سیانی چونکە هەر کاربۆنێک بە سێ ئەلەکترۆن بەشداری کردو لەگەڵ کاربۆنەکەی تەنیشتیە وە بە ئەلەکترۆنێکی بەشداری کردووە لەگەڵ تەنیشتەکەی تری ئایتر هەرچیەکە ئەم تەنیشتەی تری فلۆرە کلۆرە برۆمە هایدرۆجینە هەرچیەکە تەنها بە ئەلەکترۆنێک بەشداری کردو لەگەڵە بۆیە کاربۆن لێرەیە بەندێکی سیانی دروست کردو لەگەڵ کاربۆنەکەی تەنیشتیە بەڵام لەم نمونەیە کاربۆن لەگەڵ کاربۆنەکەی تەنیشتیە بەندێکی دوانی دروست کردووە و لە نمونەی یەکەما کاربۆن لەگەڵ کاربۆنەکەی تەنیشتیە بەندێکی تاکی دروست کردووە ناونانی ئاوێتە هاوبەشەکان ئەمەش بابەتێکی گرنگە بەڵام زۆر بە شێوەیەکی ئاسان ئەوە ساکار باسی ەکەین تەماشاکەن چەند خاڵێکمان هەیە بۆ ئەوەی کە وەکو بنچینە بەکاری بێنین کو بنەما بەکاری بێنین خاڵ یەکەم ناوی ئاسایی توخمی یەکەم ئەنووسین بۆ نمونەی سەلێرە چیمان هەیە ئێمە کاربۆنمان هەیە لەگەڵ ئۆکسجین یعنی دووەم ئۆکسیدی کاربۆنمان هەیە چی یەکەین ناوی یەکەم توخمی یەکەم ئەنووسین کە کاربۆنە ئەوە تا کاربۆن کاربۆن وەکو خۆی باشە ناوی توخمی دووەم ئەنووسین بەڵام لە کۆتاییەکە ئەیبڕین ناڵێن ئۆکسجین ئەڵێن ئۆکسید لە سینەکەەوە ئەیبڕین ئۆکسجین جینەکەی لێ یەکەینەوە چی یەخێنە سەر یا ئودال یەخێنە سەر کەواتە ئەبێ بە ئۆکساید کاربۆن بەڵام ئۆکسجینەکە ئەبێ بە ئۆکساید باشە خاڵی سێم چی ئەڵێ پێشگری ژمارەی گەردیلەکان بۆ توخمێک بنووسن پێشگری ژمارەکە کاربۆن بزانە چەنە و کاربۆن و ئۆکسجین بزانە چەنە لێرە کاربۆن یەکە هیچ نەنووسراوە یعنی یەکە کەواتە کاربۆنەکە باز ناکەین بەڵام ئۆکسجینەکە ژمارەکەی ئەڵێین ژمارەکەی ئەڵێن تەوان بۆ یەک مۆنۆیە بۆ دوو دایە بۆ سێ ترایە بۆ چوار تێترایە بۆ پێنج پێنتایە بۆ شەش یەکسایە بۆ شێوەیە لە خشتێکە دایەنێ نەتوانن بیخوێننەوە کەواتەی سە لێرایە بەپێی ئەو سێ خاڵەی کە باسمان کرد کاربۆنەکە وەکو خۆیە نووسم ئۆکسجینەکە جینەکەی ئەخیری لێ یەکەم وی دیەخی ئەخەمە سەر کەواتە بێ بە کاربۆن ئۆکساید بەڵام ژمارەیەکیشم هەیە کەواتە بێ ژمارەکەش باس کەم کەواتە بێ بە کاربۆن دای ئۆکساید یا کاربۆن دوو ئۆکساید کاربۆن دوو ئۆکساید لە ئینگلیزیەکە بێ بڵێ کاربۆن دای ئۆکساید ئەمە وەکو نمونە یێنە سەر چەند نمونەیەکی تر بابزانین بۆ ژمارەکانیش تەماشاکەن ژمارەی یەک ئەگەر هەبوو مۆنۆ دائەنەی بەڵام لە بیدایەتە لە سەرەتایە لە توخمی یەکەمە ئەگەر مۆنۆ بوو باسی ناکەی ئەگەر یەک بوو باسی ناکەی بەڵام ئیتر لە دوو لەوانی کۆ باسی یەکەی بەڵام بۆ توخمی دووەم هەچەنێک بۆ بێ باسی کەی بۆ توخمی دووەم ئیسە بۆ نمونە لێرە یاسەیەریکە نایترۆژینمان هەیە ئۆکسجین توخمی یەکەم نایترۆژینەکە وەکو خۆیە نووسین وە ژمارەکەی چونکە یەکدانەیە باسی ناکەین بەڵام دووەم یەکدانەشە بەڵام هەر باسی یەکەین کەواتە ئەڵێ نایترۆژین یەک ئۆکساید ها نایترۆژین یەکە ئۆکساید لە ئینگلیزیەکە نایترۆژین مۆنۆکساید نایترۆژین مۆنۆکساید باشە نمونەی دووەم بۆ ژمارەی دوو دای بەکارەهێنین وتمان نایترۆژینەکە چونکە بەتەنیایە ناوی ناهێنین یعنی باسی ژمارەکەی ناکەین کەواتە بێ بە چی ئەبێ بە نایترۆژین دوانە ئۆکساید لە کوردیەکەیە نایترۆژین دوانە ئۆکساید لە ئینگلیزیەکە نایترۆژین دای ئۆکساید نمونەی سێم بۆ ڕژمارە سێ کە لە ئینگلیزیەکە ترای بەکاریە تەماشاکە نایترۆژین دووی لەبەردەمایە یعنی دوو نایترۆژین مانێ ئۆکسجینی سێ لەبەردەمایە سێ ئۆکسجین وەکو وتمان بەپێی یاساکە نایترۆژین وەکو خۆیان نووسین بەڵام ئۆکسجینەکە ئەکەین بە ئۆکساید کەواتە بێ بە دوانە نایترۆژین سیانە ئۆکساید دوانە نایترۆژین سیانە ئۆکساید لە ئینگلیزیەکە بێ بە چی دای نایترۆژین ترای ئۆکساید
نمونەی چوارم تێترا بۆ چوار بەکاریە تێترا بۆ چوار بەکاریە تەماشاکەن دوو لە بەردەمی نایترۆژینە یعنی دوو نایترۆژینمانەیە بەڵام چوار لە بەردەمی ئۆکسجینە یعنی چوار ئۆکسجینمانە کەواتە چۆن ناوەکەی ئێنین ئەڵێ چی ئەڵێ دوانە نایترۆژین چوار ئۆکساید بە کوردی دوانە نایترۆژین چوارە ئۆکساید بە ئینگلیزیەکەی دای نایترۆژین ترای ئۆکساید دای نایترۆژین ترای ئۆکساید نمونەی پێنجەم بۆ پێنج بۆ ژمارە پێنج کە پێوترێ پێنتا لە ئینگلیزیە تەماشاکەین نایترۆژین دووی لە بەردەمایە بۆ ئۆکسجین پێنجی لە بەردەمایە کەواتە پێنج ئۆکسجینمانەیە کەواتە ئەمە چۆن نایبنین بە کوردی دوانە نایترۆژین پێنجە ئۆکساید دوانە نایترۆژین پێنجە ئۆکساید لە ئینگلیزیەکە بەچی دای نایترۆژین پێنت ئۆکساید دای نایترۆژین پێنت ئۆکساید پێنتا ئۆکساید وتمان وشەی پێنتا یعنی پێنج پێنتا ئۆکساید باشە شەشەم هێکسای بۆ بەکارێنین لێرا چیمان هەیە گۆگرتمان هەیە یەک لە بەردەمیاتی وتمان مادەم تخمی یەکەمە ئەگەر یەک لە بەردەمی هەبوو باسی ناکەین ناڵێین مۆنۆ گۆگرت یا یەک گۆگرت یا مۆنۆ سولفەر نە ئەڵێن هەرڵێن سولفەر بەڵام فلۆرەکە شەشی لە بەردەمایە کەواتە ئەڵێن چی گۆگرت شەشە فلۆراید گۆگرت شەشە فلۆراید بە ئینگلیزیەکەی سولفەر هێکسا فلۆراید سولفەر هێکسا فلۆراید سولفەر هێکسا فلۆراید بە کوردی گۆگرت شەشەم فلۆراید گۆگرت شەشە فلۆراید هێپتا بۆ حەوت بەکارە نمونەکە دیارە ئایۆدین هەرۆکو خۆی ئەنووسی نایگۆڕی یعنی وەکو ئەوانی کە وتمان ئەخیرەکەی لەیەکەیتەوە ئایدی بەکارە نەخێر ئایۆدین حەوت فلۆراید ئایۆدین حەوت فلۆراید کەواتە لە ئینگلیزیەکە بێت بە ئایۆدین هێپتا فلۆراید ئایۆدین هێپتا فلۆراید تەماشاکەی هەموو تخمەکانی دووهەم تخمەکانی دووەم لە هەر ئاوێتەیەەکە ناوەکەی ئایدی ئەچێتە سەر ناوەکەی ئایدی ئەچێتە سەر بۆ ئۆکتا بۆ هەشت بەکارە تەماشاکەن چوارە فۆسفۆر هەشتە ئۆکساید چوارە فۆسفۆر هەشتە ئۆکساید کەواتە بە ئینگلیزیەکەی ئەوێ بەچی ئەوێ بە تێترا فۆسفۆر یا تێترا فۆسفۆرەس ئێ دێکۆ ئۆکساید یا ئۆکتاکساید نمونی هەشتم ئۆکتا بۆچی بەکارێنێ بۆ هەشت بەکارێنێ کەواتە چوار فۆسفۆرمان هەیە فۆسفۆرەکە هەروکو خۆی ناوی ئێنی فۆسفۆر یا فۆسفۆرەس بەڵام ئۆکسجینەکە کەی بە ئۆکساید کەواتە ئەڵێ چی ئەڵێ چوارە فۆسفۆر هەشت ئۆکساید چوارە فۆسفۆر هەشت ئۆکساید لە ئینگلیزیەکە ئەڵێ چی تێترا فۆسفۆر ئۆکتا ئۆکساید تێترا فۆسفۆر ئۆکتا ئۆکساید باشە نمونەی پێش کۆتایی کە نۆنا بۆچی بەکارە بۆ نۆ ژمارە نۆ بەکارە لە هەمان شێوە بە هەمان شێوە چوار فۆسفۆرمانە هەیە و نۆ گۆگرتمان هەیە کەواتە فۆسفۆرەکە وەکو خۆی ناوی ئێنین ئەڵێن چوار فۆسفۆر بەڵام نۆ گۆگردایت نۆ گۆگردایت وتمان گۆگردەکە ئەگۆڕیت بۆ یید یا ئودالی ئەخەیتە سەر لە ئینگلیزیەکەشە تێترا فۆسفۆر نۆنا سولفاید ناڵێ سولفەر ئەڵێ سولفاید تێترا فۆسفۆر نۆنا سولفاید تێترا فۆسفۆر نۆنا سولفاید بە کوردی چوار فۆسفۆر نۆ گۆگردایت چوار فۆسفۆر نۆ گۆگردایت بە ئینگلیزیەکەی تێترا فۆسفۆر نۆنا سولفاید نمونەی ئەخیر دیەکا بۆ دەبەکارێت باشە ئۆکسیدی ئەرسەنیکمانەیە چوار ئەرسەنیکمان هەیە چوار ئەرسەنیک ئەرسەنیکانی زەڕنیخ چوار ئەرسەنیکمان هەیە لەگەڵ چی لەگەڵ دە ئۆکسید کەواتە ئەڵێن چی چوار
زرنيخ ديكوكسايد شوار زرنيخ ديكوكسايد انزكايا تيترا ارسنيك تيترا ارسنيك ديكوكسايد ديكوكسايد براور دكين لنيوان بندي هاوش بندي ايوني زانين بندي ايوني على دروس دبيت كاتك الكترون لجوزريتو كاتك الكترون جوزريتو وكاتك الكترون جوزريتو شي دروس بيه دو ايوني بارغ فيشوانا دروس بيه يكان موجب او كان سالب او جرديلان كالكترون بخشي ابي ايوني موجب او شان كالكترون ورجي ابي ايوني سالب بالام لبندي هاوشا دروس ابيت كاتك الكترون هاو بشي فيكري ليريا غواس نو مانيه ودروس بوني ايون مانيه باش خالي دوم على دروس دبيت لنيوان كانزا ونا كانزا يعني بندي ايوني لنيوان كانزا ونا كانزا دروس ابي بلان بندي هاو بش دروس دبيت لنيوان نا كانزا كان خوينده كواتا كانزا بوني ني لبندي هاو بشا هر وها علي هر دو جوري بندك برجي دروي گردي لكان پر دكات با الكترون وجي جيري ابخشيت با گردي لكان جيري ابخشيت با جوری شتر لە بەندەکانمان هەیە کە پێوێتێ بەندی کانزایی ئەمیش بە شێوەیەکی زۆر سادە و ساکار باسەکەین بابە سەرمانە نەڕوات ئەم جۆرە بەندە بەندێکی زۆر بەهێزە گەردیلەی کانزاکان ئەبەستێت بەیەکەوە چ کاتێکی بەستێ بە دەیەکەوە کاتێک کە تۆ دوو کانزا تێکەڵ ئەکەی بێگومان کانزاکان تێکەڵ نابن بەیەکەوە بۆ نمونە تۆ کانزای ئاسنە هەیە لەگەڵ کانزای کرۆم یا لەگەڵ کانزای مەگنیسیۆم یا لەگەڵ ئەلمینیۆم تێکەڵ نابن بەیەکەوە یعنی حتا ئەگەر بیشیان هاڕی هەر کالێک ناکەن بەیەکەوە تێکەڵ نابن کاتە پێویستی بە شلکردنەوەیە بە هۆی پلەی گەرمی بەرزەوە ئەبێت دوو کانزاکە شلکەیتەوە ئەو کاتە لە کاتی ساردبوونەوەیانە هەتا سارد دەبنەوە گەردیلەکان هەموویان بە شێوەیەکی ڕێک و پێک دابەشە بن و شتێک پێگەێنن کە پێوتێ داڕشتە و ئەو بەندەی کە لێرەیە دروست بووە بریتێ لە بەندی کانزایی بریتێ لە بەندی کانزایی تەنانەت کانزاکان خۆیان بە تەنها بۆ نمونە گەردیلەکانی ئاسن گەردیلەکانی ئاسن بەچی بێکۆ بەسراون بە بەندی کانزایی بێکۆ بەسراون گەردیلەکانی ئەلمینیۆم بە بەندی کانزایی بێکۆ بەسراون گەردیلەکانی مەگنیسیۆم گەردیلەکانی کالیسیۆم گەردیلەکانی کرۆم گەردیلەکانی کۆبالت نیکل مس زێر زیو زینک منگەنیس ئەمانە هەموان کانزان گردیلەکانیان بەچیەوە بە یەکەوە بەسراوەتەوە بەهۆی بەندێکە کە پێوێترێ بەندی کانزایی ئیستای لەسەرەوەی کە بزانین بەندی کانزایی چییە تەماشای ئەم وێنەیە بکە لەم وێنەیە کۆمەڵە گردیلەمان پیشان ناون کۆمەڵە ئەلەکترۆنێک بە دەوریانە ئەسوڕێنەوە لێرەیە ئەمانەوێت چی ڕوونکەینەوە ئەمانەوێت بەندی کانزایی ڕوونکەینەوە لە بەندی کانزاییە ئەلەکترۆنی کانزاکە چکە ئێمە ئەزانین کانزاکان بە شێوەیەکی گشتی ئەمەیان ئەلەکترۆنیان لێ زیادە یعنی بۆ نمونە مەگنیسیۆم دوو ئەلەکترۆنی هەیە لە بەرگی دەرەوە پۆتاسیۆم ئەلەکترۆنێکی هەیە لە بەرگی دەرەوە و بەو شێوەیە ئەلەکترۆنیان هەیە ئەلەکترۆنەکانیان سربەستن لە جووڵەیە بە شێوەیەک ئەجووڵێن وەکو هاوشێوەی ئەم وێنەیە هەر ئەلەکترۆنێک بە دەوری هەموو گردیلەکانی ترا ئەسوڕێتەوە هەر ئەلەکترۆنێک نەک تەنها بە دەوری گردیلەکەی خۆیان و ناوکەکەی خۆیان بەڵکو بە دەوری ئەوانی تریشە ئەسوڕێتەوە بۆیە هەموو هەورە ئەلەکترۆنەکان تێکەڵ بەیەک بوون و بەندێکی زۆر زۆر بەهێزی دروست کردەوە کە ئەوەی خۆمانەی بینین چۆن کانزاکان پتەون بۆ نمونە ئاسن چەند پتەوە بۆ نمونە ئەلمینیۆم چەند پتەوە کرۆم چەند پتەوە ئەم پتەویە لە چێوە هاتووە لە تێکەڵاو بوونی هەورە ئەلەکترۆنیەکانی هەموو گردیلەکان بەیەکەوە بە شێوەیەکی چڕ بەیەکا چوون ئەویش هۆکارەکەی ئەوەیە کە ئەلەکترۆنەکان بەسەربەستی ئەجووڵێن و بە دەوری هەموو ئەلەکترۆنەکانە ئەجووڵێن و دەریایەک لە ئەلەکترۆن دروستەکەن کە گردیلەکان لە ناویانە ئۆکوماسی گردیلەکان لە نێوانە جێگیر بوون دەریایەک لە ئەلەکترۆن و گردیلەکان لە نێوانە بۆیە ئەم ئەلەکترۆنانە کارێکیان کردووە کە هەوری ئەلەکترۆنی هەموو گردیلەکان تێکەڵ بوون بەیەک بۆیە ئەم بەندە بەندێکی زۆر زۆر بەهێزە و پلەیەکی گەرمی گەورەی ئەوێ یاوزێکی زۆری ئەوێ بۆ تێکشکاندنی باشە بە کورتی چەند خاڵێک باسەکەین لە بەندی کانزاییە
لە بەندی کانزاڵ لە نێوان گەردیلەی توخمە کانزەکان تا دروستە بێ جاچ هەمان گەردیلەی هەمان توخم یا گەردیلەی توخمە جیاوازەکان بۆ نمونە گەردیلەکانی ئاسن هەمویان بەیەکەوە بەندی کانزایی هەیە لە نێوانیانە خۆ ئەشکرێ بەندی نێوان کانزای ئاسن و کانزای ئەلمنیۆم تێکەڵ بکرێن بە یەک دیسانەوە بە هەمان شێوە ئەو بەندەی لە نێوانیانە بەندێکی کانزاییە خاڵی دۆم ئەڵێ ئەلەکترۆنەکانی بەرگی دەرەوە وەکووتمان توانای جوڵیان هەیە ئەلکترۆنەکانی بەرگی دەرەوە بە سەرربستی ئەژوڵێن بەلێشا و ئەچنە ئەچن چیەکەن بە دەوری گەردیلەکانە هەورێکی ئەلەکترۆنی دروست ئەەکەن و بە دەوری هەموو گەردیلەکانە دروستیەکەن نەک تەنها بە دەوری گەردیلەکەی خۆیانە بۆیە هەورە ئەلەکترۆنیەکان چییە بن تێکەڵ بن بەیەک خاڵی سێم ئەڵێ ئەم توخمانەی کە بەندی کانزاییان هەیە هەمویان بە شێوەیەکی گشتی کانزان و گەیەنەری باشن لە هەموو دۆخێکا گەیەنەری باشن تەنانەت لە دۆخی گازی شەهەر گەیەنەرن بریسکەدارن پلەی شلبوونەوەیان زۆر بەرزەوە توانای پیاداکێشران و ڕاکێشرانیشان هەیە واتە گونجۆکن پیاداکێشرانەکە توانی تۆ بەهۆی پیاکێشانەوە پلێتی زۆر تەنک دروستکەی لە ئاسن یا لە زێر یا لە زیو یا لە هەر توخمێک کە بتەوێت هۆی پیاکێشانەوە تەنکیەکەیتەوە بەڵام ڕاکێشانەکە ئەتوانی دەزوو داوە دەزووی باریکی لە دروستکەی وەکو چۆن ئەو داوە دەزوانی کە لە واری کارەبایە تەماشایکە چەند وردە ئەو بۆ هۆی ڕاکێشانەوە دروست کراوە بۆهۆی ڕاکێشانەوە ئەو داوە دەزووە باریکانەی لێ دروست کراوە کەواتە کانزاکان ئەو دوو سیفاتەیان هەیە هەم دەتوانرێ پێیدا بکێشرێ پلێتی تەنشی لێ دروستکرێ هەم ڕابکێشرێ داوە دەزووی باریکی لێ دروست بکرێت بە کورتی ئەمەو باسێکی داڕشتەکان بکەم داڕشتەکان چین وەکو وتم داڕشە بریتە لە گیرەوەی کانزا لە ناو کانزای کات تۆ کانزایەک لە ناو کانزایەکی کەیە ئەتوێنیتەوە ئەو کاتە گیرراوەیەکی دەسەکەوێت کە بریتە لە گیرراوەی کانزایەک لە ناو کانزایەکی ترە تەوان ئەوەش بۆ هۆی چیوە بۆی شلکردنەوە بێ وزێکی گەرمی زۆر بەکاربێنی تا دووکانزاکە شلە بنەوە لە ناوێکا تێکەڵە بن دوای ساردبوونەوەیان شتێک پێگیا لە ئینگلیزی پێوتی ئەلۆیز ئەلۆی یا ئەلۆیز جەمع ئەلۆی ئەلۆی یعنی داڕشتە لە عەرەبیا پێ ئەوترێ سەبائك یا سەبیکە باشە داڕشتە کاتێک کە دروستە بێ دوای ساربوونەوەی سیفاتی نوێی هەیە و لە سیفاتی کانزا ئەسلیەکە ناچێت بۆ نمونە سەری ئەم وێنەیەکەن وێنەی یەک و دوو کانزایەکە ئەم کانزایە بۆ هۆی هێزەوە بۆی هێزەوە کە هێز مەخسۆ لەسەر چیمان لێکرۆ توانیمانە بیشکێنین تەماشاکەن چی لێ بەسەراتوە لە حاڵەتی یەکەمە هێزەکە بەکار ئەهێنین لە دوای بەکارێنانی هێزەکە ئاسنەکە چی لێاتوە یا خوار بۆتەوە یاشکاوە بەڵام کاتێک کە ئێمە کانزایەکی تری تیا تێکەڵ ئەکەین ئەو کاتە داڕشتە دروستە بێت دوای ساربوونەوەی حتا ئەگەر هێزەکەش بەکاربێنین تەماشاکەین کانزاکە خۆڕاگرە بێ لە بەردەمیە خۆڕاگرە بێ لە بەردەمیە بۆچی چونکە سیفاتی تازەی بۆ دروست بووە سیفاتی تازەی بۆ دروست بووە و ئەو سیفاتە لە سیفاتی کانزا ئەسلیەکە ناچێت بۆ نمونە ئەگەر کانزایەک نەرم بێ ئەتوانی وای لێ بکەی کانزاکە زۆر زۆر ڕەق بێ بۆ نمونە ئیسە لە دروستکردنی پارچەکانی ئۆتۆمبیلە بە هەندێک شوێنی هەیە ئۆتۆمبیلەکە پارچەکانی نەرم وەکو دەرگا وەکو بۆنێت بەڵام هەندێک شوێنی هەیە پارچەکانی زۆر ڕقە وەکو ئەو پارچانەی کە لە چیە بەکاریە لە ئەستۆپا بەکاریە و لە ناو مەشینەکە بەکاریە و لە ناو سوکان و ئەو شوێنە جوڵاوانەیە بەکاریە لە بۆڵبڕینە بەکاریە ئەمە پێویستە کە جۆرە ئاسنێک بێت کە تەحەمولی زۆر زۆر هێزێکی گەورە بکات و نەشکێت یا خوار نەبێتەوە یا لار نەبێتەوە بۆیە ئەوانە پێویستە داڕشتیان لێ دروستکرێ یا لە داڕشتە دروستکردن دروستکرێن نەک لە ئاسنێکی ئاسایی نەک لە ئاسنێکی ئاسایی سێ جۆر داڕشتەمان هەیە لێرە بە وێنە ئەمانەیە ڕوونیکەینەوە لە وێنەی یەکەمە پیور مێتاڵە کانزاکە پوختە بەڵام لە وێنەی دووەمە چیمان کردووە کانزایەکمان لەگەڵا شل کردوتەوە دوایی دوای سارکردنەوە داڕشتەیەک دروست کراوە ئەو داڕشتەیە تەماشاکەن پێوتێ جێگیراوە چی بووە کانزای دووەم جێی گەردیلەکانی کانزای یەکەمی گرتوتەوە و هەمان ریزی دروست کردوتەوە هەمان ریزی دروست کردەوە کەواتە ئەمە جۆری یەکەمە پێوێتە داڕشتەی جێگیراوە جۆری دووەم داڕشتەی نێوانی دوو کانزامان تێکەڵ بەیەک کردووە یا سێ کانزامان تێکەڵ بەیەک کردووە لەم داڕشتە دروستکردنەیە بە شێوەیەک دروست ئەبێت ئەویش پەیوەندی بە چیەوە هەیە پەیوەندی بە قەبارەی گەردیلەکانەوە هەیە
کە ریزی گردیلەکانی توخمی یەکەم تێک ناچێ و گردیلەکانی توخمی دۆم ئەچنە ناو بۆشایی نێوان گردیلەکانی توخمی یەکەمەوە کە ئەمەیان داڕستەی نێوانیە ئینتەرستیشیل ئەلۆی جۆری سێم هەردوو جۆرەکە تێکەڵە هەم نێوانیە هەم جێگیراوەیە یعنی هەندێک لە گردیلەکان جێی گردیلە ئەسڵیەکەیان گرتوتەوە و هەندێکیان چوونەتە ناو بۆشاییەکانی نێوان گردیلە ئەسڵیەکانەوە بۆیە سێ جۆرمانەیە داڕشتەی جێگیراوە داڕشتەی نێوانی و داڕشتەی نێوانی و جێگیراوە داڕشتەی نێوانی و جێگیراوە لێرە کۆتایی بە باسی بەندی هاوبەش و بەندی کانزایی ئێنین بە شێوەیەکی ساکار باسمان کردەوە تەمە نەتوانینە زۆرتری لەسەر بگوترێ هیوادارم سوودی خۆی هەبێ و مامۆستاکان بۆ چی بۆ تاقیکردنەوە چ بۆ بابەتە زانستیەکانی تر سوودی لێ ببینن زۆر سوپاسی گوێگردنتانەکە